پەرتووکی دڵەکانی تەنیا یا شینێک لەسەر گۆڕی ئاواتەکان لە نووسینی فەریدە ڕاهنما، وەرگێڕ لە فارسیەوە بۆ کوردی تەها مەنافی، خوێندنەوە ناسر عەبدوڵڵاهی. هەندێک کەس دەیانەوێت خۆیان خۆشبەخت نیشان بدەن، بەڵام سێبەری بەدبەختی لە نێو چاوەکانیاندا ڕمبازێ دەکا. زۆر لە مێژ بوو هەستم بەوە دەکرد کە لە هەموو شتێک بێبەشم، هیچ شتێک نەیدەتوانی شاد و ڕازیم بکا. ورشەی جوانێکانی شار دڵی نەدەپشکواندم. وەک سەیارەیەکی کۆک کراو دەچوومەوە سەر ئیش و دەگەڕامەوە. ئەو پووچییە و بێ هەستییە ببووە هۆی ئێش و ئازارم. کاتێک کە پەرستارەکان لە کاتی عەمەل کردنی نەخۆشێک کەلوپەلی ئێشیان دەدا دەستم، یا لەو کاتەی کە لە گەڵ دڵ و ڕیخۆڵەی نەخۆشێک خەریک دەبووم زۆرتر ئەو هەستە لە دەروونمدا هاواری دەکرد کە ماندوومە. ساڵی ڕابردوو لە دوای ئەو هەستە دووبارە گەڕامەوە بۆ ویەنێ، وام دەزانی لەو شارەی کە خوێندنم لێ تەواو کردووە دەتوانم ئەو هاڵۆزیەی لە دەروونم وەدەرخەم و خۆم لە چەنگ ئەو دەست بەیەخەبوونەی لە گەڵ خەیاڵانەدا ڕزگار بکەم. لە ژیاندا هیچ شتێک نەیتوانیبوو ئەمن پێبەندی خۆی بکا و ئێستاش بەو ئاکامە گەیشتبووم کە ئەوە جێگا و ڕێگا نییە ئەمن بێزار دەکا. لە گەڵ ئەو هەموو خەڵکە زۆر و زەوەندەی کە بە دەور و بەرمەوە بووە، ئەمن هەمیشە تەنیا بووم و تەنیایی هەموو کات و لە هەموو شوێنێکدا بە شوێنمەوە بووە. تەنانەت لە نێو ورشە و پڕشنگی جوانێکانیشدا، بە تایبەت لە کاتی دیاریدانی بزەی سەرکەوتن لە سەر لێو، ژیانی بنیادەم ماندوو بێزار دەکا. ئەمن لەگەڵ سەرکەوتنە یەک بە دوای یەکەکانی ئیش و کارەکەمدا هەستم بەو بۆشایەی ژیان دەکرد. هەستم بەوە دەکرد کە دەبێ ویێن بەجێ بێڵم چونکە هێشتا نەمتوانیبوو ئەو ڕاستیە بسەلمێنم کە دڵی تەنیا لە هەموو جێگایەک هەر تەنیایە. ئەو لەسەر ئەو بڕوایە هەر کە گەیشتمە نەخۆشخانە لە جیاتی ئەوە کە بچمە هۆدە ئیشەکەم چوومە لای پرۆفسۆر ڕاچی و دەمویست ئەو ویستەی خۆمی پێ بڵێم. پرۆفسۆر کە منی دیت بزەیەکی هاتێ و کوتی. ڕۆژ باش دکتۆر، چا بوو کە هاتی؟ ڕۆژ باش، دەمویست قسەت لەگەڵ بکەم، ئێستا دەکرێ؟ دیارە، بەڵام باشترە لە پێشدا خوشکی یاینی ماریای بناسی، لەوڕۆ بەدواوە بڕیارە لەگەڵ تۆیش بکا. تازە زانیم، ئافرەتێک لەسەر کورسییەک کە لەبەر پەنجەرەی دانیشتووە، پرۆفسۆر دەستێکی لەسەر شانم دانا و کوتی، دکتۆر شاهین یەکێکە لە دکتۆرە بەئەزموونەکانی نەخۆشخانەی ئێمە. زەردەیەکی شیرینی هاتە سەر لێوەکانی و کوتی، زۆر خۆشحاڵم، هیوادارم بە یارمەتی یەکتر بۆ خزمەت بە گەل تێبکۆشین. پرۆفسۆر ئاوڕێکی لێ دامەوە و کوتی، باشە دکتۆر دەتویست لە بارەی چ مەبەستێکدا قسەم لەگەڵ بکەی؟ چاوم لە چاوی ماریای بڕیبوو، تەنیا یەکەم لە قووڵایی چاوە شینەکانیدا خنکابوو. بێ بیر لێکردنەوە کوتم، هیچ، مەبەستێکی گرینگ نەبوو، پاشان لەو بارەوە قسە دەکەین. نازانم بۆ لە کاتی گەڕانەوەدا نەخۆشخانە لەبەر چاوم جۆرێکی دیکە خۆی دەنواند و هێشتا نەهاتبوومە دەرێ، بە پێچەوانەی هەموو کاتێک ئارەزووم دەکرد کە هەرچی زووتر بەیان ببێتەوە و دووبارە بگەڕێمەوە ئەوێ. بەیانی زۆر زووتر لە هەمیشە چوومە نەخۆشخانە. کاتێک کە گەیشتمە هۆدەی ئیشەکەم دیتم کە لە قەراغ کورسییەکەی ڕاوەستاوە و کتێبێک هەڵگێڕوەرگێڕ دەکا. کە منی دیت سەری هەڵێنا و کوتی. ڕۆژ باش دکتۆر. ڕۆژ باش. هیوادارم کە نەخۆشخانەی ئێمەت پێخۆش بێ. ئەوڕۆ سەرەتای هاوکاری ئێمەیە لەگەڵ یەکتر. پێش نێوەڕۆ عەمەلی جەڕاحیم هەیە، دەتەوێ یارمەتیم بدەی؟ دیارە زۆرم پێ خۆشە. کەنجێ دەست پێ دەکەی؟ سەعاتێکی دیکە. کەوایە باشترە بڕێک لەو بارەوە پێکەوە بدوێین. ماوەیەک لە بارەی عەمەلی ئەو ڕۆژیدا قسەمان کرد. ئەمن ئەرکەکەم بۆ شی کردەوە. ئەویش بە هێدی و هێمنی گوێی دابوومێ و لە کاتی ئیشکردنیشدا ئارام و خوێنسارد لە پەنام ڕاوەستابوو، کەلوپەلی پێویستی لە جێگای خۆیدا وەدەستی دەدام. عەمەلێکی زۆر سەخت بوو، دەستم لە کاتی ئیشکردندا دەلەرزی، لە ناکاو سریوەیەکم گوێ لێ بوو کە دەیکوت، دکتۆر خۆت مەدۆڕێنە، لە بیرت نەچێ کە ژیانی ژنێکی بێچارە لە دەستی تۆدایە. قسەکەی هێزێکی پێدام و. بە توانایەکی زۆرترەوە درێژەم بە ئیشەکەم دا و کاتێک کە عەمەلەکە بە سەرکەوتنەوە تەواو بوو، زانیم کە بە ڕێزەوە چاوی تێبڕیوم. حەوتوویەک تێپەڕ بوو، ماریا هەموو کات لە لام بوو، بەڵام هیچ کات جگە لە بارەی ئیشەکەمان وشەیەک لە نێوانماندا باس نەدەکرا. ڕۆژێک کاتی گەڕانەوە لە نەخۆشخانە دیتم کە لە گۆشەیەکی باخچە لەسەر کورسییەک دانیشتووە. باری غەم لەسەر ڕووی نیشتبوو. بە دیتنەکەی دەکرا هەست بەوە بکەی کە غەمێکی نهێنی لە دەروونیدایە. لە قوژبنێک ڕا بەزی تەماشام دەکرد. چاوم بڕێ بۆ جێگایەکی نادیار. ماوەیەک هەر ئاوە ماوە و پاشان لە پڕ ڕا دە خۆی نووسا و لە جێگای خۆی هەستا وەک کەسێک کە خەواڵوو بێ و بەڕێدا بڕوا. بەرەو نەخۆشخانە کەوتە ڕێ. بۆ ئەوەی نەمبینێ لەسەرە خۆ بە سپایی لە پەنا دارێکی خۆم حەشاردا و پاش ئەوەی دوور کەوتەوە لە نەخۆشخانەی هاتمە دەرێ. ڕۆژی دوایی کاتێ کە لێم پرسی دوێ شەو چۆن نوستی؟ ئاخێکی هەڵکێشا و کوتی زۆر باش نەبوو، نازانم بۆ قەت پێم خۆش نییە شەو دابێ و بچمە نێو جێگا. بە سەرسوڕمانەوە پرسیم بە سەرسوڕمانەوە پرسیارم کرد بۆ؟ لەو قسەی کە لە زاری دەرپەڕیبوو پەژیوان بۆ و بە توندی کوتی هیچ! پاشان لە هۆدەکەوە دەرکەوت. دەمیش شوێنی کەوم دەمیش شوێنی کەوم لە پڕ ڕا پڕۆفسۆر ڕاک هات و زەردەیەکی هاتێ و کوتی، دوکتۆر چۆنی؟ ئاخ ڕۆژ باش پڕۆفسۆر. ڕۆژ باش، لە ماریای ڕازی؟ بەڵێ کچێکی بەکار و باشە، بەڵام. بەڵام چی؟ بەم قسەم بکە بە قسەم بکە چۆنی پێی خۆشە با وابێ لێی گەڕێ. دڵم گیرابوو، هیچ کارێکم پێ خۆش نەبوو. هەرچەند بڕیار بوو کە شامێ لەگەڵ ئیدەی تێ بخۆم، هەرچی کردم ئەم نەمتوانی خۆم ڕازی بکەم و بچم بۆ لای. چەند مانگێک لەمەوبەر کاتێ کە دەچوومە نەخۆشخانەی لەگەڵ ئیدەی تی ئاشنا ببووم. ئەوێ ڕۆژێ جێگا وەسیلەی ڕۆیشتن زۆر ئاڵۆز بوو. بە سەختی دەکرا جێگایەک بۆ دانیشتن پەیدا بکەی. بەڵام سەرەنجام کورسیەکەم پەیدا کرد و دانیشتم. دوای تێپەڕبوون لە چەند شوێنان چاوم بە کچێکی کەوت کە ڕووبەڕووم ڕاوەستابوو، بە توندی لاچی کورسیەکەی منی گرتبوو. کاتێک کە. کاتێ کە شەمەندنەفەر خۆش دەڕۆیشت نەیدەتوانی خۆ ڕاگرێ و لەسەر پێ ڕاوەستێ. بە پێکەنینەوە چاوی لە چاوم بڕیبوو، لە جێی خۆم هەستام و کوتم، فەرموو دانیشە خاتوون. سپاسی کردم و ڕۆنیشت. منیش لە پەنای ڕاوەستام. بە درێژایی ڕێگا هەردووکمان بێدەنگ بووین، بەڵام کاتێ کە دەیویست بچێتە خوار، دەستی بۆ تەکان دام و خواحافیزی کرد. ئەو دیتنە ئەوەندەی بایەخ نەبوو کە بیری من بە خۆیەوە سەرگەرم بکات. بەڵام ڕۆژی دوایی هەردووکمان کەوتینەوە کن یەک و بێ ئیختیار بزەمان هاتێ. بە هەڵکەوت جێگا چۆل بوو، دوو کورسی بەتاڵ لە پەنای یەک بوون، چووین و لەسەریان دانیشتین و کوتی، نێوی من ئەدیتە، لە بەرگدرووی موریسی دالیباسم پێ دەگرن. ئەمنیش دکتۆر شاهینم، لە نەخۆشخانەی ژوزێفی دەورەی تایبەتی بەسەر دەبەم. دکتۆر شاهین، وەک ئەوەی دەچی لاوی بی. وەک ئەوەی دەچی لاوەیی بی. بەڵێ ئێرانیم. شاری ئێمەت پێ خۆشە؟ دیارە شارێکی جوانە. لە مێژە لێرەی؟ ئەوە جاری دووهەمە، دەورەی دکتۆراشم هەر لێرە تێپەڕ کردووە. وەها سەرگەرم ببووین کە حەسڵەن ئاگامان لە تێپەڕبوونی کات نەبوو. لەپڕ قەتار لە ئیستگەیەکی ڕاوەستا. بە پەلە هەستا و کوتی، ئای دەبێ بڕۆم بە هیوای دیدار. سبەینێ ئەو سەعاتەی لە میترۆی چاوەڕوانتم. بزەیەکی هاتێ و چووە خوار. سەعات نزیکەی یەکی دوای پاشنیوەڕۆ بوو، دەمویست بۆ خواردنی خۆراک بچمە چێشتخانەی خوارەوە کە یەکێک لە پەرستارەکان کوتی، دکتۆر تەلەفون گاست دەکا. کاتێک کە گوشیەکەم هەڵگرت دەنگێکی خۆشی ژنانە کوتی، دکتۆر دەمناسی؟ ئەتۆ نا تکایە خۆتان بناسێنە. ئەمن ئیدێتم. خۆ لە بیرت نەچۆتەوە. ئای ئیدێت ئەتۆی؟ دیارە پێت سەیرە کە بۆ تەلەفونم بۆ کردووی. دەمویست پێت بڵێم چونکە سبەینێ یەک شەمۆیە ئەمن ئیش ناکەم، کەوایە لە ئیستگای مترۆی چاوەڕوانم مەبە. هەق بە تۆیە لە بیرم نەبوو. بە هەڵکەوت منیش بێکارم. چ باشتر، سبەینێ ئەمن و هەواڵەکانم بڕیارمان داوە بچینە گەڕانێ، ئەتۆش دێی؟ فکرێکی خراپ نییە. کەوایە سبەینێ سەعات شەش لە بەر دەرکی ئیشتات پارکی چاوەڕوانتین. بەیانی ئەو ڕۆژی لەگەڵ ئیدیت و. هەواڵەکانی چووینە گەڕانێ و ڕۆژێکی زۆر خۆشمان پێکەوە بەسەر برد. لەوە دوا هەموو ڕۆژێ یەکترمان دەدیت. ئیدێت بۆ من هەواڵێکی زۆر باش بوو. هەموو کات حەزم لە ڕابواردن لەگەڵ ئەودا دەکرد. بەڵام هەستێکی وا کە پێی بڵێن ئەوین لە نێوان ئێمەدا بەدی نەهاتبوو. هەموو کات زۆر بە شەوق و زەوق دەچوومە دیدەنی. بەڵام شەوێکی لەگەڵ ئەوەش کە تا بەر دەرگای ماڵەکەی چووم نەمتوانی خۆم ڕازی بکەم و بچمە ژوورێ، لە نزیک ماڵەکەی ڕا تەلەفونم بۆ کرد کە چاوەڕوانم نەبێ و گەڕامەوە. هەرچی کردم نەمتوانی بیری ماریای لە مێشکم بەرمە دەرێ. نەمدەزانی لە بارەی ئەودا چۆن بیر بکەمەوە و چ هەستێک لە دەروونمدا دەجۆڵێتەوە. دەکرا بڵێم تەنیا پێم خۆش بوو بەسەرهاتی ژیانی بزانم و دەشکرا بڵێم. نا نەدەکرا. تەنانەت نەمدەویست بیریشی لێ بکەمەوە. مەگەر ماریا لە بارەگای خودا سوێندی نەخواردبوو کە بۆ هەمیشە لە خۆشی و ڕابواردنی دنیا خواحافیزی بکا. ئەمن مناڵە مەکتەبی نیم کە بە ئەوینێکی ئەوتۆ گیرۆدە بم و دڵخۆش کەم. چەند ڕۆژ دواتر کاتێک کە دەچووم بۆ هۆدەکەم دەرکەی وەتاغی ماریای ئاوەڵە بوو. بێ ئیختیار چاوم لە نێو وتاغەکەی کرد لە پەنا ئاوێنەکەی ڕاوەستابوو شتومەکێکی جوانی بە هامێزیەوە گرتبوو. پتێکم لە دەرکەیدا بە تاڵوکە لیباسەکانی لەسەر کورسیەکەی دانا و کوتی، کارێکت بوو؟ نا ببورە وا وێدەچێ بوومە هۆی دەردەسەری بە شوێن یەکی یەکێک لە دەرمانەکاندا دەگەڕێم. ڕوخسەت دەدەی چاوێک بە قەفەسەکەتدا بخشێنم؟ بە ناعیلاجی کوتی تکایە. ماوەیەک بێ هۆ نێو قەفەسەکەم ڕوانی و سەرەنجام کوتم بەداخەوە لێرەش نییە، دەبووری کە بوومە هۆی ئازارت. دوایی کراسێکی سەوزم لەسەر کورسیەکەی هەڵگرت و کوتم ئەو لیباسە لێرە چ دەکا؟ هی ئێوەیە؟ زمانی گیرا و کوتی، ئاخ نا، هی یەکێک لە نەخۆشەکانە، هێناومە خاوێنی کەمەوە، ئەوڕۆ لە نەخۆشخانەی دەڕوا نیازی پێی هەیە. فکرم کرد، بەڵام ئەو ڕەنگە سەوزەی لەگەڵ چاوە شینەکانی تۆ چەند لێک دێن، حەتمەن زۆریشت لێ جوانە، بۆ پێت خۆش نییە شمەکی ئاوا لەبەر کەی؟ بە ترسەوە نەختێک بەرەو پاشەوە کشاوە و بە توندی کوتی، تکا دەکەم بەجێم بێڵە، با بە تەنیا بم دکتۆر. لە حاڵێکدا لەو ئیشەی خۆم پەژیوان ببوومەوە لە هۆدەکەی وەدەرکەوت. لە هۆدەکەی وەدەرکەوتم. ئەوێ ڕۆژێ ماریا لە گەڵم زۆر ڕووترش بوو و کۆششی دەکرد تا ئەو جێگایەی بۆی دەلوێ کەمتر لە گەڵ من ڕووبەڕوو بێ. وەڵامی پرسیارەکانمی بە ئیشاڕەتی سەر دەداوە و تا دەیتوانی خۆی لێ دەدزیمەوە. هەر ئەوێ ڕۆژێ هێوارێ نەخۆشێکیان هێنا بیمارستانێ کە سەرەتانی خوێنی بوو. ژنێکی جوان و بەرچاو بوو، وێنە دەچوو کە زیاتر لە 30 ساڵ تەمەنی بێ. ماریا زۆرتری کاتی خۆی لە لای ئەو ڕادەبرد. ئەو ژنەش زۆر خووی بە ماریای گرتبوو. بە شێوەیەکی وا هەر کات دەچوومە لای و دەمپرسی ئایا شتێکت پێویست نییە؟ دەیگوت. هیچ دکتۆر، تەنیا خوشکی ئاینی ماریام بۆ بنێرە. ڕۆژێک کە تەنیا بووم لە وەتاغەکەم دانیشتبووم، ماریا هاتە ژوورێ و لە پەنام ڕاوەستا. هەستم کرد کە ئیشێکی پێمە، سەرم هەڵێنا و پرسیم. ئیشێکت بە من هەیە؟ نەختێک ڕاوەستا و کوتی، ئاغای دکتۆر دەمویست پرسیارێک بکەم، بە بڕوای تۆ تا چ ماوەیەکی دیکە گرتروود نەخۆشی هۆدەی ژمارە 18 نامرێ و دەژی؟ بەڕاستی نازانم، بەڵام وابزانم زۆرتر لە چەند مانگی دیکە ناکێشێ. چاوی پڕ چاوی پڕ بوو لە ئاو و بە سپایی لە وەتاغێ چۆ دەرێ. دوو ڕۆژ پاش کە چوومە لای گرتروودی تەنیا لە بارەی ماریایدا دەدوا و کاتێ کە دەمویست لە هۆدەکە بچمە دەرێ، بۆ یەکەم جار بزەیەکی هاتە سەر لێوەکانی و کوتی. دکتۆر من تا ئەوڕۆ هیچ بەتەما نەبووم ڕۆژێک دابێ و دووبارە چاک ببمەوە و بگەڕێمەوە دنیای زیندۆکان، بەڵام قسەکانی خوشکی ئاینی ماریا ئەمنی بە ژیان هیوادار کردووە. وەک بزانی کەی دەتوانم لە نەخۆشخانەی بچمە دەرێ؟ باش نازانم، بەڵام تا زۆرتر بحەسێیەوە باشترە. ئاخر ئەمن لە دنیادا تەنیا کوڕێکی چوار ساڵانەم هەیە، لەو کاتەی ڕا کە هاتووم بۆ ئێرە. بە تەواوی تەنیا ماومەتەوە. بە تەنیایی تەنیا ماوەتەوە. ئەگەر پێم خۆشە زووتر چاک بمەوە تەنیا لەبەر ئەوە. ناڕەحەت مەبە، ئێستا تا بۆت دەکرێ ئیسراحەتێ بکە. ئاخێکی هەڵکێشا و کوتی، ئەمن حازرم هەر چۆنێک ئێوە بتانەوێ ئاوا بکەم تا زووتر چاک بمەوە و بگەڕێمەوە کن هانسی وردیلەم. لەو کاتەیدا چاوم بە ماریای کەوت کە لە قوژبنێکی ڕاوەستابوو بە ئارامی دەگریا و ئەسرین لە چاوی دەباری. کاتێک کە لە وەتاغێ هاتینە دەرێ بە ماریام کوت، نەمدەزانی کە تا ئەو ڕادەیە خۆت لە دەست دەدەی و دڵ ناسشی. بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم و کوتی، دکتۆر مەگەر تۆ هەستت نییە؟ چۆن دەکرێ لە بەرابەر دڵ ناسشی گرترۆدی دا بێدەنگ بی و ببیە تەماشاچی؟ وەک بزانی دەکرێ خوێنەکەی بگۆڕی؟ بزەیەکی زۆرە ملیم کرد و کوتم، سەرەتان بێڕەحمانە سەرتاسەری لەشی داگرتووە و خوێنی ئالوودە بووە و دەرگای هیوای لەسەر ئێمە گاڵە داوە. کەوابوو هیچ هومێدێک نییە؟ نا، بە هیچ جۆر. بەڵام شادم کە تۆ ئەوی بە ژیان هیوادار دەکەی. دەزانی دکتۆر هیچ شتێک لەوە خراپتر نییە کە مریادەم بزانێ زۆرتر لە چەند ڕۆژی دیکە ناژی. هەق بە تۆیە، بەڵام خەراپتر لە ئەوە لەوە ئەو کاتەیە کە بزانی زیندووە بەڵام نەزانێ بۆچی دەژی. بۆ ئەو قسەیەی دەکەی؟ مەگەر غەیرەز ئەوەیە کە ڕێگای ژیانت دیاری کردووە؟ ئایا لە ژیانی خۆت ڕازی نی؟ نازانم حەسەن نازانم بۆ ئەو قسەم کرد بەڵام ئەتۆ چۆنی ئایا بەڵام ئەتۆ چۆنی ئایا بەڕاستی لە ژیانی خۆت ڕازی؟ بۆ ڕازی نەبم ئەمن ژیانی خۆم بۆ خزمەت بە خەڵک تەرخان کردووە و لەو ئیشەش ڕازیم و تامی خۆشی دەچێژم. خۆش بە حاڵت ماریا. بە سەرسوڕمانەوە کوتی بۆ؟ نازانم بۆ هەندێ جار هەست دەکەم کە منیش وەک گرترود و نەخۆشەکانی دیکە نیازم بەوەیە کە تۆ دڵم بدەیەوە و بە ژیانم هیوادار بکەی. ماوەیەک چاوی تێبڕیم و کوتی دوکتور وابزانم حاڵت باش نییە. چاک وایە تۆزێک بحەسێیەوە. هەق بە تۆیە، دەبووری کە ناڕەحەتم کردی. نازانم بۆ لە ناکاو وام لێ هات. وێدەچێ چۆنێتی ڕۆحی گرترودی ئاوای شێت کردبم. بە تەواوی گۆڕابووم. ژیانم لە نەخۆشخانەیدا کورت ببۆوە و لە حەزێک ئارام و قەرارم نەبوو. نێزیک ڕۆژئاوا کە ئیشم تەواو دەبوو، دەمویست بگەڕێمەوە ماڵەکەم. غەم و پەژارە دایدەگرتم. ماریا زۆرتری کاتی خۆی لە وەتاغی گرترودی بەسەر دەبرد و کەمترم دەدی. وردە وردە حەسوودیم بە گرترودی دەبرد. ڕۆژێکی بە ماریام گوت، ئەتۆ زۆرتری کاتی خۆت لە وەتاغی گرترودی بەسەر دەبەی، ئەوە ئیشێکی باش نییە ماریا. بە سەرسوڕمانەوە کوتی، بۆ دکتۆر، لە چ بارێکەوە باش نییە؟ لە بارەی چۆنیەتی عەمەلی جەڕاحییەوە یا ئەتۆ ئیجازە نادەی؟ نەمدەزانی لە وەڵامدا چ بڵێم. کەمێک تێمەوە ڕاما و پاشان بە توندی کوتی، ڕاستی دکتۆر، دەمویست بزانم دەکرێ ئەگەر تەنیا بۆ جارێکیش بێ کوڕەکەی گرترودی بێتە لای دایکی؟ دەکرێ جێبەجێی بکەی. سپاست دەکەم. دیارە زۆر شاد دەبێ. گرترود جیا لە هانسی کەسێکی دیکەی نییە. دەزانی مێردەکەی بە خاتری ژنێکی دیکە بەجێی هێشتووە. ڕەنگی سوور هەڵگەڕا. چاوی گرشە گرشی بوو. تەواوی لەشی دەلەرزی. زۆر باش دیار بوو کە چەند تووڕەیە. لەبەر ئەوە بە هۆی ئەو مەبەستە ئەوەندە هەراسان و گرفتار بوو، سەرم سوڕما و پرسیارم کرد، بۆ ئەوەندە ناڕەحەت بووی؟ ئەوە مەبەستێکی بە تەواوی ئاساییە و لە نێو زۆر لە بنەماڵەکاندا ڕوو دەدا. بەڵێ بۆ ئێوە پیاوەکان زۆر ئاساییە، چونکە ئێوە لەو زەبرەی کە لەو پێشهاتەڕا وەڕوحی ژنێ دەکەوێ ئاگادار نین. کاتێک کە لەبارەی ڕەنجی گرترودی بیر دەکەمەوە، ئەو بیرەم بۆ دێتە پێش کەوابێ ژیان جیا لە ڕەنج و کوێرەوەری شتێکی دیکە نییە. بە سەرسوڕمانەوە کوتم، ماریا هیچ دەزانی دەڵێی چی؟ ئەو قسانە بۆ تۆ باش نین. خوشکێکی ئایینی نابێ لەبارەی ژیاندا ئەو جورە بیر بڕوای هەبێ. سەری لەبەر خۆی نا و لێوی گەست و کوتی، هیچ نەمدەزانی دەڵێم چی. لەبیر خۆتی بەرەوە دکتۆر. زەردەیەکم هاتێ و کوتم، خوشکی ئایینی. خوشکی ئایینی لەبیر چوونەوە شتێکی باشە، بەڵام هەندێ جار کە نیازمان پێیەتی بە تەواوی لە وزەی ئێمە بەدەرە و لە چنگمان هەڵدێ. لە هەڵەدای، ئەوە ئێمەین کە لە چنگ ئەوی هەڵدێین. ئێمەین کە نا ئێمەین کە نامانەوێت دەنیا لە بیر بردنەوە شتێکی ئاسانە. بە پڕڕوویی چاوم لە چاوی بڕی و کوتم، ئەتۆ ڕاست ناکەی ماریا. بە تووڕەیی گوتی، ئەوەڵەن ئەمە خوشکی ئایینی ماریام نەک ماریای ڕووت و قووت. لەوەش بەولاوە نازانم ئەتۆ چت لە گیانی من دەوێ. خوشکی ئاینی، ئەو نێوە حەسڵەن لە تۆ ناوەشێتەوە، ماریا. چاک دەمزانی کە تووڕە بووە. دەستەکانی لەبەر تووڕەیی دەلەرزین. بە تووڕەیی کوتی، هەر سبەینێ داوا لە سەرپەرەستی دەکەم کە ئەمن بنێرێتە جێگایەکی دیکە. ئەمن ناتوانم لەگەڵ تۆ ئیش بکەم، دکتۆر. بەڵام ئەتۆ ئەو کارەی ناکەی. لەبەر ڕاستەقینە هەڵمەیە خوشکی ئاینی. ئێستێ لێم ڕازی بووی؟ بێ ئەوەی قسەیەک بکا لە هۆدەکەی چووە دەر. لەو ئیشەم پەژیوان ببوومەوە و لە ترسی ئەوەی کە قسەکەی وەڕاست گەڕێ و نەخۆشخانەی ئێمە بەجێ بێڵێ دڵم ڕاچەنی. بەڵام ڕۆژی دوایی هەموو شتێک وەک خۆی وابوو. ماریا وەک هەمیشە بە دڵگەرمی خەریکی کاروباری خۆی بوو، بەڵام تا ئەو جێگایەی کە بۆی بوو سواردبا، خۆی لە من دەپاراست و دووری دەکرد. نێزیکی نیوەڕۆ بوو کە لە گەڵ پرۆفسۆر ڕاچی سەرگەرمی قسەکردن بووم، ماریا هاتە ژوور، بە ساردی کوتی، دوکتۆر تەلەفونە تۆی دەوێ. نەتزانی کێ بوو؟ بۆچی دوکتۆر خۆی ناساند، خاتوو ئیدێتە. بە ناچاری چووم بۆ لای تەلەفونەکە، ئیدێت چی لە من دەویست؟ بۆ لێم نەدەگەڕا؟ ماریا لە قوژبنێکی وەتاغێ دەگەڵ یەکێک لە پەرستاران خەریکی قسەکردن بوو. گوشییەکەم هەڵگرت و کوتم، ئیدێت ئەتۆی چت دەوێ؟ بە تووڕەیی کوتی، دوکتۆر بۆ وا سارد و سڕی؟ زۆر لە مێژە هەواڵێکت نەپرسیوم. شتێک ڕووی داوە؟ هیچ. کەوایە ئەو شەو وەرە لای من. ڕۆژی لە دایک بوونمە، هەندێک لە هەواڵەکانیشم لێرەن. پیرۆز بێ، بەڵام بەڵێنیت پێ نادەم کە بێم. نا حەتمەن وەرە، چاوەڕوانتم. زۆر باشە. گوشییەکەم دانا و بۆ لای ماریای گەڕامەوە. هەستم دەکرد کە بە سرینجەوە گوێی بۆ قسەکانم ڕاگرتبوو. لەوەی کە هۆشی لە لای من بوو خۆشحاڵ بووم. بۆ لای چووم، بەڵام بەر لەوەی بگەمە لای، ڕۆی و لە هۆدەکەی چووە دەر. کاتێک کە گەڕامەوە هۆدەی پرۆفسۆر ڕاچی، پرسیاری کرد، چ بووە دوکتۆر، وەوەی دەچێ ناڕەحەت بی؟ نا، شتێکی گرینگ نییە. ڕاستی پرۆفسۆر، لە ڕابردووی ماریا هیچ هەواڵێکت هەیە؟ نا، بە هیچ جۆر. تەنیا ئەوە دەزانم خوشکی ئەنگرید کە چەند ڕۆژ لەمەوبەر هاتبووە دیتنی، دەیگوت ماریا لە ژیانیدا زۆری چەرمەسەری دیوە. وەک بزانی دیسان دێتەوە بۆ دیتنی؟ حەتمەن، بڕوام وایە دێتەوە. ئاخ پرۆفسۆر، تکایە کاتێک کە هاتەوە ئەمنی بێ هەواڵ مەکە. بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم و کوتی، دکتۆر دەتەوێت چ بکەی؟ ئەو لێکۆڵینەوەت ئیشێکی باش نییە. بۆ خۆشم نازانم دەمەوێت چ بکەم، بەڵام لە بیرت نەچێ پێم خۆشە لەگەڵ ئەنگریدی قسە بکەم. زۆر باشە هەواڵت پێ دەدەم، بەڵام هەوڵ مەدە ماریا بۆ ڕابردووی بگەڕێتەوە. بەیانی سەعاتێک دوای گەیشتنە نەخۆشخانە یەکێک لە پەرستارەکان لە حاڵێکدا کە منداڵێکی چوار ساڵانەی بە هەمێزەوە بوو هاتە ژوور و کوتی، دکتۆر ڕوخسەت دەدەی کوڕی گرترودی کە نەخۆشی وەتاغی ژمارە هەژدەیە ببەمە لای؟ منداڵەکەی لە لای من دانێ، لە خوشکی ئاینی ماریا تکا بکە بە بێ بۆ ئێرە. پەرستار منداڵەکەی لای من دانا و لە هۆدەکەی وەدەرکەوت. بزەیەکی هاتێ و گوتی، وردی بزەیەکم هاتی و کوتم، وردیلە، پێت خۆشە دایکت ببینی؟ بەڵێ زۆر. سۆزی دەیگوت دەچینە کن دای، ئەدی دایکم لە کوێیە؟ سەبرت بێ، ئێستا دەتبەنە لای ئەو. ماریا هاتە ژوور، کاتێ کە چاوی بەو منداڵە کەوت بزەیەکی هاتێ و گەش بۆوە و بەڵام بە ساردی لێی پرسیم، ئیشێکت بە من بوو؟ دەمویست بۆ ئاشتبوونەوە لەو هەلە کەڵک وەرگرم. بەڵێ خوشکی ئاینی، تکایە هانسی بەرە لای دایکی. بە پەلە هاتە پێش و هانسی لە باوەش کرد و بێ ئەوە کە ڕێزێک بۆ من دابنێ لە وەتاغێ چووە دەر. چەند سەعات دوایی کاتێ کە دیتم لێم پرسی، گرترود چۆنە؟ خراپ نییە دوکتۆر، ئەگە دەتزانی چ دیدارێکی دڵتەزێن بوو، زۆرم دڵ بەو منداڵەی دەسووتێ. دوای مەرگی دایکی بە تەواوی تەنیا دەمێنێتەوە. گرترود بۆ خۆی چۆنە؟ دوای دیتنی هانسی بە تەواوی گۆڕاوە و هەمیشە باسی باشبوونەوەی خۆی دەکا و باسی ئەوە دەکا کە هەرچی زووتر دەبێ ئەو جلوبەرگە جوانەی کە وادەی بە هانسی داوە بۆی بکڕێ. دکتۆر زۆر ناخۆشە زۆر. لە حاڵێکدا کە بە تەواوی چاوم لە چاوی بڕیبوو کوتم بەڵێ خوشکی ئاینی، ژیان مەرجی ئاواتەکانە. ڕاچەنی و کوتی، بڕوای تۆ ئەوەیە، بەڵام لە هەڵەدای، چونکە ئەوەی ئێمە لە ژیاندا بە شوێنیدا دەگەڕێین خەیاڵێک زیاتر نییە. ئەتۆ نازانی دەبێ لە کوێڕا لە ڕاستی ڕاستەقینە بگەڕێی. ماریا کێ ئەتۆی وادار کردووە کە ئەو قسانە بکەی؟ وێدەچێ ئەرکەکەت؟ سەری لەبەر خۆی نا و بێدەنگ بوو. پرۆفسۆر ڕاک هاتە ژوور و کوتی، دکتۆر لەبارەی چی دەدوان؟ لەبارەی گرتروود، نەخۆشی وەتاغی ژمارە 18، خوشکی ئاینیمان ژیانی ئەو نەخۆشەی زۆر مەبەستە. مەبەستت ئەو ژنەیە کە سەڕەتانی خوێنی گرتووە؟ بە بڕوای من چەند مانگێکی دیکە زیاتر ناژی. بڕوای تۆ چۆنە دکتۆر؟ ئەمنیش هەر ئەوەم بە خوشکی ئاینی کوتووە، بەڵام خوشکە ماریا ئەوی زۆر بە ژیان هیوادار کردووە. بۆ لای دەرکەی چوو کوتی، ئەوە ئەرکی منە دکتۆر، جگە لەوەش تا دوا پشوو نابێ هومێد لە دەست بدەی، بەڵکو مۆجیزەیەک ڕوو بدا کە ببێتە هۆی ڕزگاربوونی ئەو. پرۆفسۆر ڕا کوتی، دیارە دوور نییە. کاتژمێر نیزیکی 11:30 بوو کە پرۆفسۆر ڕاک لە دوای ناردم چوومە دیوەکەی و کوتی، ئەتۆ دەدویست لەگەڵ خوشکی ماریا ئاشنا بی وا نییە؟ بەڵێ وایە، بۆ؟ ئێستا لێرەیە، هاتووە ماریای ببینێ، بەڵام خوشکی ئاینی چۆتە کەنیشتەی دێرێ. چ باشتر، کەوابوو دەتوانم ببینم؟ دەکرێ. لە وەتاغی ماریای چاوەنواڕی وییە، دەتوانی بچیە وێ. بە پەلە هاتمە دەرێ و چوومە هۆدەی ماریای، لەسەرخۆ پتێکم لە دەرکەی دا. لە پەنا پەنجەرێ ڕاوەستابوو، چاوی لە باخچە بڕیبوو. بە تاڵووکە بۆ لای من گەڕاوە و کوتم، من دوکتۆر شاهینم، لە گەڵ خوشکت پێکەوە ئیش دەکەین. خۆشحاڵم. ئەتۆ چاوەڕوانی خوشکی ئاینی؟ بەڵێ، بەڵام پێیان کوتم کە بەو زوانە ناگەڕێتەوە. ڕاستە، خوشکی ئاینی کاتێک کە دەچێتە کەنیشتەی، زۆر کەم وایە پێش سەعاتی دوو بگەڕێتەوە. ئەتۆ دەدوێ هەر ئەوڕۆ بیبینی؟ نا، بەڵام پێم خۆش بوو توانیبام بیبینم. خوشکم دەیەوێ لەگەڵ ڕابردووی بیپسێنێ، بەڵام ئەمن نامەوێ هەستی دیداری وی لە خۆمدا بکوژم. تا چەند مانگ لەمەوبەر ئێمە هەموومان هیوادار بووین کە بگەڕێتەوە ماڵێ، بەڵام ئێستا ئیدی خاترجەم بووین کە قەت ناگەڕێتەوە. لە چی ڕا دەزانی کە تازە نایەتەوە؟ لەوێ ڕا کە ئێریکا لە ژیانی ئێستای زۆر ڕازییە و نایەوێ لەبارەی هیچ شتێک جیا لەوەی کە لە دەوروبەری دەگوزەرێ یا ئەرکێتی لەبارەی شتێکی دیکەدا بیر بکاتەوە. بەڵام ئەمن پێم وانییە. بە سوڕسوڕمانەوە پرسی، دکتۆر چۆن؟ وا دەزانی کە خوشکم لە ژیانی ئێستای ڕازی نییە؟ بۆچی دەبێ ڕازی بێ؟ مەگەر ئەو لە ئێوە جوێیە؟ مەگەر پێی خۆش نییە لە خۆشیەکانی دنیادا بەشدار بێ؟ خۆشی ژیان، ئەو وشەیە بۆ خوشکم گەمەیە دکتۆر. بۆ؟ دەکرێ ئەمە قسەکانی تۆ بسەلمێنم، بەڵام ئەمریکا بە هیچ جۆر پێی وانییە. ئەو لەبەر دنیای ئێمە هەڵدێ چونکە قەت خۆشی لێ نەدیوە. باش لە بیرمە ئەو شەوەی کە بەیانەکەی دەیویست بچێتە دێرێ پێی کوتم، ئینگرید ئێمە هەموو کات شتێک وەدەست دێنین کە لەبارەی هەڵدێین. هەر کات خەیاڵێک لە دەروونی ئێمەدا بە شێوەی ئاواتێک دەرهات دەبێ بۆ هەمیشە خواحافیزی لێ بخوازین. ئەگەر شتێکت ویست لێی بێزار بە هەتا ئەو شتە وەدەست بێنی. ئینگرید بێدەنگ بوو. چاوە ماندوو غەمگینەکانی لە من بڕی. لەو حاڵەیدا کە تارمایی غەم بە سەریان کشابوو، چەند وە چاوەکانی ماریای دەچوون. خۆم پێ ڕانەگیرا و کوتم، چاوتان چەند وێک دەچێ؟ پێکەنی و کوتی، بەڵێ، هەموو کەس وا دەڵێ، بەڵام ئریکا هەمیشە دەیگوت وا نییە. چاوی ئینگریدی بە ژیانی پێدەکەنێ، بەڵام چاوەکانی من گۆڕستانێکی پڕ لە ڕەنج و مەینەتن. پاشان بۆ لای دەرکەی چوو کوتی، وا باشە بڕۆم، پێم وانییە خوشکم بەو زوانە بگەڕێتەوە. بە بڕوای من چاوەنواڕی بی باشترە، ئەگەر پێت خۆش بێ نەهارێ وێک ڕادەخۆین و پاشان دەگەڕێینەوە نەخۆشخانەی. ڕازی؟ بە دوودڵییەوە چاوێکی لە کاتژمێرەکەی کرد و کوتی، نا، سپاست دەکەم. ئەگەر بڕۆم باشترە. ئەمن چوارچێوەی نەخۆشخانەم پێ خۆش نییە. کاتێک کە ئەو پەرستار و تۆبەکارە سپیپۆشانە دەبینم، دڵم تەنگ دەبێ. بۆنی دوا و دەرمانی جێژم دەکا. ئەگەر لەبەر ئێریکای نەبا، هیچ کات پێم دێرە نەدەنا. ئەتۆ پێویست ناکە لەسەر ڕا بێیەوە نەخۆشخانەم. بەڵام دەتوانین نەهارێ پێکەوە بخۆین. بزەیەکی هاتێ و کوتی، زۆر باشە، بەڵام کارەکەی تۆ چی؟ ئیشم تەواو بووە، تکایە پێنج دەقیقەی دیکە ڕاوەستە، ئێستا دەگەڕێمەوە. گەڕامەوە تاغی ئیشەکەم و ڕووپۆشە سپییەکەم لەبەر خۆم دەرێنا، لە کاتێکدا کۆتەکەم لەبەر دەکرد و پەرستارێکم کوت، بە پەرستارێکم کوت، بە پرۆفسۆری بڵێ ئەمن سەعاتێکی دیکە دەگەڕێمەوە. کاتێک کە وێگڕا لە نەخۆشخانەی دەهاتینە دەرێ ئەنگرید چاوێکی بە دەوروبەریدا خشاند و کوتی، دکتۆر وەک بزانی چ شتێک لە ژیاندا بنیادەمی بە تەواوی دەگۆڕێ؟ مەبەستت لەو پرسیارەی چییە؟ لەبارەی ئێریکایدا بیرم دەکردەوە. هەر نەمدەزانی چۆن دەکرێ ئەو یەکجار بەو شێوەیە بگۆڕێ. سەرەتاکانی کە لە دێرێ بوو دەترسام کە بچم بۆ لای و ئەو چوار دیوارە مردوو و بێدەنگەی ببینم. بۆ من دێر کەنیشتە هەر وەک گۆڕستانێ وایە، چونکە هەر پێم دەوێنا ئەو حاڵەتەم بۆ دێتە پێش کە لە گۆڕستانێ بۆم ڕوو دەدا. بە هەڵکەوت هەر وایە، چوارچێوەی. دیواری دێر وەک گۆڕستانێکی وایە کە هەر چووی بۆ ئەوێ تەواوی ئەوین و ئاوات و خۆشیەکانی ژیان ژێر گڵ دەبن. وێدەچێ بە ڕواڵەت وابێ، ئایا ئەتۆ وا بیر دەکەیەوە کە ڕاهیبەکان دەتوانن لە بارەی بیرکردنەوەی خۆشیەکانی ژیان و ئاوات و ئارەزووی زیندووەکان دوورە پەرێز بن؟ ئەوان بە ڕواڵەت لەگەڵ ئەو خۆشیانە خواحافیزی دەکەن و لەبەریان هەڵدێن، بەڵام ئایا دەتوانن بیریشیان لێ نەکەنەوە؟ هەر بۆیەش پێم خۆشە خوشکت بگەڕێتەوە ژیانی پێشووی. چووینە چێشتخانەکە و دانیشتین. ئینگرید ئاخێکی هەڵکێشا و کوتی، من و ئەریکا کارمان ئەوە بوو حەوتووی جارێک کە لە مەکتەب دەگەڕاینەوە لە ڕستورانێ نانی بخۆین. ئەریکا خۆراکی مێشکی پێ خۆش بوو. هەر کە دادەنیشتین دەیگوت، بۆ من خۆراکی مێشک بێنن. پێش خزمەتی ڕستورانەکە بە چاکی ئێمەی دەناسی. هەر کە ئێمەی دەدیت بە ئەریکای دەگوت، بۆ تۆ مێشک. پاشان ڕووی دە من دەکرد و دەیگوت، بەڵام تۆ چیت پێ خۆشە؟ پێکەنیم و کوتم، کەوابوو ئێستا ئێمەش خۆراکی مێشک دەخۆین، ڕازی؟ هەردووکمان پێکەنین. ئینگرید ئاخێکی هەڵکێشا و کوتی، ئەمن و ئەریکا زۆرمان خوو پێک گرپوو. کە دوای ڕۆیشتنی وی بە تەواوی تەنیا مامەوە. نەتکوت چ ڕووداوێک بووە هۆی ئەوە کە خوشکت بچێتە دێرێ؟ سەری هەڵێنا و کەمێک چاوی تێبڕیم و کوتم، سەری هەڵێنا و کەمێک چاوی تێبڕیم و کوتی، ئەوە ژیانی ئێریکایە، ئەمن ناتوانم لەو بارەوە هیچ بڵێم. لەوەی کە بە زووی مەبەستەکەم درکاندبوو، پەژیوان ببوومەوە. هێشتا زۆر زوو بوو کە ئینگرید لەبارەی ڕازی بنەماڵەکەی خۆی بۆ من قسە بکا. چێشتخانەکە خەڵوت بوو، جیا لە چەند کەس لە قوژبنێکی، کەسی دی وەبەر چاو نەدەکەوت. ئینگرید زۆر ناڕەحەت بوو. کاتێ کە دەمانویست ڕستورانەکە بەجێ بڵێین پرسیارم کرد، کەنجێ دێیەوە دیدەنی خوشکت؟ نازانم، ڕەنگە قەت نەیەمەوە. بە سەرسوڕمانەوە لێم پرسی، چۆن؟ کاتێک کە ئێریکا نایەوێ ئێمە ببینێ، نازانم بۆ من تا ئەو ڕادەیە بۆ دیتنی وی بەپەرۆشم. لە چیەوە ئەو بڕوایە سەرچاوەی گرتووە کە پێت وا پێی خۆش نییە تۆ ببینێ؟ خوشکم دەیزانی کە من ئەو ڕەدێمە دیدەنی، لەگەڵ ئەوەش چۆتە کەنیشتەی. ئەو دەیەوێت لەمە لە بیر و بیرەوەرییەکانی ڕابردووی دوور کەوێتەوە. بەڵام ئێمە بە زۆرە ملی دێین دەیبینین. بێڕەحمانە دەمانەوێت هەموو شتێکی ئەژنۆ و بیر بێنینەوە. بۆ خۆشمان نازانین بۆ. ئەو پێداگرتنەی ئێمە لەبەر چییە؟ کاتێک کەسێک دەیەوێت هەموو شتێک توڕ هەڵدا و خۆی دوورخاتەوە بۆ بەرگری لەو ئیشەی وی، بۆ بەرگری لەو ئیشەی وی دەکەین؟ دکتۆر من نامەوێ ئێریکا بزانێ هاتوومە سەردانی وی، ئەمەی بە پرۆفسۆر ڕاچی بڵێ. زۆر باشە. لە جێگای خۆی هەستا و کوتی، بڕۆین دکتۆر، باش وایە تۆ زووتر بگەڕێیەوە نەخۆشخانەی و ئەو مەبەستەش حەتمەن بە پرۆفسۆری بڵێ، دەترسێم ئێریکا گەڕابێتەوە. لە حاڵێکدا لە جێگاکەم هەڵدەستام کوتم، ڕوخسەت دەدەی کە جار جار بتبینم؟ نازانم ڕەنگ بێ. کەوایە سبەی شەو لە دوات دێم، ئەگەر پێت خۆش بێ وێکڕا دەچینە سینەمایە. زۆر باشە، جارێ خواحافیز. کاتێک کە ئێریکا لە دێڕێ گەڕاوە، یەکسەر چوو هۆدەکەی خۆی، دەرکەی لە سەر خۆی گاڵە دا. پرۆفسۆر دەیگوت، ماریا لە دوێنێ نیوەڕۆیەوە زۆر بە ئەنجەتە. نازانم چ ڕووی داوە. ئەمن پێم وایە ئەگەر بگەڕێتەوە سەر ژیانی پێشووی زۆر باشترە. ئەو کچە بە هیچ جۆرێک ناتوانێ وەک ڕاهیبەیەک خەریکی خواپەرستی بێ. ماریا زۆر حەول دەدا کە تەنیا یەک ڕاهیبە بێ. بەڵام بیری ئەو، هەست و بڕوای ئەو لە دنیای ئێمە جوێ نابێتەوە. ماریا دەیەوێ شتێک یا چەند شت لە بیرە خۆی بەرێتەوە. سەرنەکەوتنی لەو بابەتەوە زیاتر بۆتە هۆی دەرد و ڕەنجی ئەو. بێ بیر لێکردنەوە سەر بە خۆ بەرەو وەتاغی وی وەڕێ کەوتم. زۆر تامەزرۆ بووم کە بە هەر شێوەیەک بێ ئێریکای وەقسە بێنم. کەمێک بە دوودڵی لە پشت دەرکەی مامەوە. ئایا ئەو ئیشە قازانج بوو؟ ئایا ئەوە کە بێ ئیجازە وە ژوور وەتاغەکەی کەوتووم دەمبەخشێ؟ دەنگی گریانێکی ئارامم گوێ لێ بوو. دڵم ڕاچەنی. ئیدی ڕانەوەستام لە سەرەخۆ دەرکەم کردەوە و چوومە ژوورێ. نەیزانی. لە سەر پشت ڕاکشابوو دەگریا. لە هاتنەکەم پەژیوان بوو. بە یەقین قەت پێی خۆش نەبوو کەس ئەوی لەو حاڵەتەیدا ببینێ. بەرەو دەرگا کەوتمە ڕێ و دەمویست بچمە دەرێ کە لە پڕڕا سەری هەڵێنا و کوتی، نا دکتۆر مەڕۆ. گەڕامەوە و کوتم، دەبووری ئیریکا کە بێ ڕوخسەت هاتمە ژوورێ. بەڵام ناتوانم ئەتۆ بە ناڕەحەتی ببینم و لە غەمی تۆ بەشدار نەبم. دکتۆر نێوی ڕاستی من لە کوێ دەزانی؟ لەو هەڵەی کە کردبووم دەست و پێم لێ ون بوو ناچار کوتم ئەوڕۆ خوشکت هات بۆ دیدەنیت. زۆرت چاوەنواڕ بوو. لەوەی کە دەتزانی دێتە لات و چووبووی بۆ دێرێ زۆر ناڕەحەت بوو. نەهارمان پێکەوە خوارد، لە قسەکانی ڕازانیم کە نێوت ئیریکایە. لە جێگای خۆی هەستا و کوتی، کەوابوو ئینگرید هات بۆ دیدەنیم، نازانم نازانم چەندم پێ خۆش بوو کە ئەوڕۆ بیبینم. ئێستا لە هەموو کەس زیاتر نیازم پێیەتی. لە بیرم چووبوو کە دێ. لەوەش بەولاوە ناڕەحەتییەکەم بە ڕاددەیەک بوو کە نەمدەتوانی نەچمە کەنیشتەی. ئەتۆ بیر بکەوە دوکتۆر، ئەمن لە ژیان لە خەڵک و بە کورتی لە هەموو شتێک دووری دەکەم و پەنا بۆ دێرێ دەبەم تا بە خەیاڵ ئەو ئارامیشەی کە بە دوایدا وێڵم لەوی وەدەستی بێنم. ئەوان ئەمن دەنێرنە نەخۆشخانەی تا لە ڕێگای خزمەت بە گەلدا غەم و دەردەکانم لە بیر بچنەوە، بەڵام ئەمن ناتوانم لە بەر ئەو غەم و دەردانەی کە دەگەڵیان دەست بە یەخەم هەڵێم. چونکە جەبرێکی سەخت و سەختتر و ناخۆشتر لەو ڕێبازەدا چاوەڕوانمە کە نابێ لە بەری هەڵێم. ئەمن نەمدەزانی ئەوڕۆ چووبوومە دێرێ تا بە ڕاهیبی گەورە بڵێم ڕوخسەت بدا بگەڕێمەوە وێ، بەڵام ئایا دەتوانم ئارامیش و دڵنیاییم وەدەست بێنم؟ بە نیگەرانیەوە کوتم، بۆ دەتەوێ وا بکەی؟ لەبەر چی؟ بەداخەوە دوکتۆر کە تۆ هیچ شتێک نازانی. دڵم دەیەوێ یارمەتیت بدەم. بە زەحمەت پێکەنی و کوتی، دەتەوێ چی بڵێی؟ یارمەتیم بدەی؟ ئێمە هەموومان بە خەیاڵی خۆمان دەمانەوێ یارمەتی یەکتر بدەین، بەڵام دەتوانین چ ئیشێک بکەین لە تۆ دەپرسم. بۆ وێنە کوششی ئێمە بۆ ڕزگاری گرترودی چ ئاکامێکی دەبێ؟ ئایا دەتوانین لە دەست مەرگی ڕزگار بکەین؟ ڕاستە، لەگەڵ ئەوەش ئێمە هەوڵی بۆ دەدەین بەڵکو بکرێ. نا دکتۆر وا مەڵێ. ئێمە تەنیا دەتوانین ئەوی بە ژیان هیوادار بکەین تا لە دوا هەناسەکانی ژیانیدا زۆر چەرمەسەری نەچێژێ و هیچی تر. گرینگ ئەوەیە بنیادەم هیچ کات نەتوانێت لە وزە بەدەر ئیشێک بکا، بەڵام تا ئەو جێگایە کە پێی دەکرێ نابێ کەترەخەم بێ. بە چاوی پڕ لە فرمێسک تێمەوە ڕاما و کوتی، کەوابوو ئەتوو دەتەوێ تا ئەو جێگایەی کە وزەت دایە یارمەتیم بدەی، واتە دڵم بدەیەوە وا نییە؟ بەڵام ئەوە بۆ من شتێکی گەمەیە، پێکەنینم پێ دێ. دکتۆر تۆ لە من حاڵی نی، شتێک هەیە لێرە لە سەر دڵم نا نازانم چییە، وەک ئەوەی دەچێ کە شتێکی قورسیان لە سەر دانابێ و بە توندی پاڵی پێوە نێن. زۆرم چەرمەسەر دەدا. زۆر تێدەکۆشم لەبەری هەڵێم. دەمەوێ ئەو نەخۆشیە بەدفەڕەی لە خۆم دوور کەمەوە، بەڵام ناتوانم. چونکە ئەو نەخۆشیە لە دڵمدایە و بۆتە بەشێک لە من. ئەوە چیە دکتۆر ئەتۆ نازانی ئەمنیش هەروا. بەڵام هەرچی هەیە شوێنەوارێکی غەم و دەردەکانی ژیانە. بیرەوەری تاڵ و غەمهێنەری ڕابردوویە، ئەوە هەر ئەو شتەیە کە دەمەوێ لە بەری هەڵێم. بەڵام هەمیشە تەوژمی هەر بەتین تر دەبێ. نەمدەزانی لە وەڵامیدا بڵێم چی. بڕێک هەردووکمان بێدەنگ بووین و پاشان ئەمن کوتم، خۆزیا دەمزانی چ شتێک ئەوەندە بۆتە هۆی ڕەنج و ئازاری تۆ. دووپات کردنەوەی ئەو شتانە کەڵکیان نییە و بۆم بووز ناخوا. وەک ئەوەیە چیڕۆکێکی تەواو بوو کە لە تەواو بوونەکەی شادین بۆ جاری دووهەم دووپات کردنەوەی وی بە شێوەیەکی پڕ ئێش و ئازار لە وزە و توانای ئێمە بە دوورە ناتوانم تێدەگەی؟ ئەریکا، کەوایە گفتم پێ بدە نەگەڕێیەوە دێرێ لێرە لە کن ئێمە بمێنەوە تکا دەکەم. بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم و کوتی، ئەوە چ کەڵکێکی بۆ تۆ هەیە؟ نازانم تەنیا ئەوەندەی تێدەگەم کە چواردیوارەی نەخۆشخانەی بە بێ تۆ بۆ من ڕەنج ئاوەرە. چاوی زەق لە چاوم بڕی و کوتی، ئاخ دکتۆر، قەت نەتەوێ دڵ بە هیچ شتێک بدەی، ئەگەر دەتەوێ خۆشبەخت بی قەت ئەو هەوڵەی مەدە. بەیانی ئەوێ ڕۆژێ بڕیار بوو لەگەڵ ئینگریدی بچینە سینەمایە، بەڵام هاڵۆزی ئیریکای بەڕادەیەک کاری تێکردم کە بە هیچ جۆر توانای چوونی سینەمام نەبوو. ئینگرید هەرکە چاوی پێم کەوت کوتی، چ قەوماوە ناڕەحەتی؟ شتێک نییە تەنیا تۆزێک ماندووم. کەوابوو حەسابایەوە، پێویست نەبوو هەر ئەو شەو بچینە سینەمایە. ڕاستی دەمویست پێت بڵێم لە جیاتی چوونە سینەما بچینە باخچەی نیزیک ماڵی ئێوە بگەڕێین. لە بنەوە چاوێکی لە نێوچاوانی گرژم کرد و کوتی، بۆ من هەر یەکە، هەر چۆنێک ئەتۆ پێت خۆشە. بە پیاسە بەرەو پارک وەڕێ کەوتین. هەردووکمان بێدەنگ بووین و بیرمان دەکردەوە. ئەمن لەبارەی ئێریکای بەڵام نازانم ئەو لەبارەی چیدا بیری دەکردەوە. کاتێک کە گەیشتینە باخچەی کوتی. بەو لایەدا ڕوانگەی جوانتری هەیە. ئینگرید لە قەراغ حەوزێکی گەورە کە پڕ بوو لە قاز و مراوی ڕاوەستا و بێدەنگ چاوی تێبڕین، پرسیم، هەواڵێکی خۆشکت ناپرسی؟ بێ ئەوەی ئاوڕم مێدا کوتی، ئێستا لە بارەی ویدا بیرم دەکردەوە. زۆر جاران ئەمن ئەمن و ئێریکا وێکڕا دەهاتینە ئەو پارکەی. ئەو پێی خۆش بوو ماوەیەکی زۆر بێدەنگ و هێدی لەسەر ئەو کورسییەی ڕوو ڕووبەڕوو دانیشێ و بیر بکاتەوە، بەڵام بە پێچەوانە ئەمن توانای دانیشتنم لە جێگایەکی نەبوو. هەمیشە کە دەگەیشتینە قەراغ حەوزەکەی کێشەمان لێ پەیدا دەبوو. ئەو دەیویست هەر لەوێ بمێنێتەوە و منیش دەمویست دوورتر بڕۆم. کەوایە بۆ هەر لێرە ڕاوەستاوی؟ ئاخێکی هەڵکێشا و کوتی، لەو کاتەوە کە ئیریکا ڕۆیشتووە ئەمن چەند سەعاتێک بێ جموجۆڵ لە بەرابەر ئەو حەوزە ڕادەوەستم و لە بارەی ئەودا بیر دەکەمەوە. هەلم بە دەرفەت زانی و کوتم، هیچ دەزانی چ هەڵەیەکت کردووە کە دوێنێ چاوەڕوانی نەبووی؟ بۆ؟ ئێریکا کاتێک کە لە دێرە گەڕاوە زۆر ناڕەحەت بوو. بە توندی دەگریا. نازانم چ کۆسپێکی تازەی بۆ هاتۆتە پێش. کاتێک کە پێم گوت ئەتۆ هاتبووی بۆ سەردانی زۆر ناڕەحەت بوو. دەیگوت ئەو کات بە هیچ کەس بە قەرای تۆ پێویستی نەبوو، بەڵام مەجبوور بووە کە بچێتە دێرێ. ئەی خوایە بڵێ ئێریکا چی لێ قەومابێ؟ ئایا غەم و کوێرەوەری ڕابردووی بەس نەبوو؟ ئەمن دەبێ هەر ئێستا بیبینم. ئێستا ناکرێ. درەنگ بووە، دەتوانی سبەی بەیانی بیبینی. کەوایە بۆ ئەو مەبەستەت بە من نەکوت؟ ئەمن ناتوانم تا سبەینێ ڕاوەستم، باش وایە بگەڕێینەوە ماڵێ. چاوێکم لە سەعاتەکەم کرد و کوتم، ئێستا زۆر زووە. نا، زوو نییە، بگەڕێینەوە. ئینگرید بۆ ناتەوێ پێم بڵێی ناڕەحەتی ئیریکا لە چی ڕا بەدی هاتووە و لە کوێوە سەرچاوەی گرتووە؟ بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم و کوتی، ئەتوو بۆ سووری لەسەر زانینی ئەو شتانە؟ نەمدەزانی لە وەڵامیدا چ بڵێم، سەرم لەبەر خۆم نا و بێ دەنگ بووم. ئینگرید دووبارە کوتی، دکتۆر حەسڵەن پێم خۆش بوو بە دڵ بزانم بۆ لە بۆ لەگەڵ من دێی بۆ گەشت و گەڕان، ئایا لەبەر منە یا ئەریکایە؟ ڕاچەنیم و ڕاوەستام. ئینگرید بە پەلە چاوەڕوانی وەڵامم بوو. چۆن دەمتوانی ڕاستی پێ بڵێم؟ سەرم هەڵێنا و چاوم تێبڕی و وەی دەچوو کە بە چاوان پێم بڵێ، نا، ڕاستیەکەی مەڵێ، بێڵە با هەر لە هەڵەدا بمێنمەوە. دیسان بێدەنگ بووم و بە توندی کوتی، بەسە! بێدەنگ بوونی تۆ هەموو شتێکی بە من کوت. بێ بیر لێکردنەوە کوتم، سەرم سوڕماوە، حەسڵەن ئەو دوو مەبەستانە بۆ تێکەڵاو دەکەی؟ گەڕانی ئێمە چ ئیشێک و چ پێوەندیەکی بە ئەریکایەوە دەتوانی ببێ؟ من ئەگەر لە بارەی ئەودا لە گەڵ تۆ قسە دەکەم لەبەر ئەوەیە کە دەزانم تا چ ڕادەیەک هۆگری ئەوی. کاتێک کە لە ئینگریدی جوێ بوومەوە حاڵەتێکی سەیرم بوو. خۆشم نەمدەزانی چ دەکەم. وەک ئەوەی دەچوو کە نەدەکرا شتێک لە ئینگریدی ڕابزاندرێ ئەمن بێ هۆ هەوڵم دەدا. ئەو ئیشەی من جیا لەوەی کە ئەو پێی وابێ ئەوم خۆش دەوێ ئاکامێکی دیکەی نەبوو. گەڕامەوە بۆ پارکێ. چەند سەعات بێ حەڕەکە لە قەراغی حەوزێ، هەر لەو جێیەی کە ئەریکا هەموو جارێ بە تەنێ لەسەر کورسییەک دادەنیشت، دانیشتم و چاوم لەو مراوی قازانە بڕی کە بێ خەیاڵ لە نێو ئاوێدا خەریکی مەلە کردن بوون. وێدەچی ئیریکا بەر وێدەچی ئیریکا بەو بێ خەیاڵێ و ئارامیشەی وان حەسوودی بردبێ. پێم خۆش بوو بۆ ژیانی ڕابردووم بگەڕێمەوە، بۆ ئەو بێ خیاڵی و بێ هۆگریەی پێشوو، ئیریکای لە بیر خۆم بەرمەوە. ئەوە تەنیا شتێک بوو کە دەمتوانی ئەمن لە چەند خەیاڵات و بڕوای پڕ و پووچ ڕزگار بکات. بەڵام بەداخەوە نەدەکرا. ڕەنگ بوو بکرێ، بەڵام ئەمن نەمدەتوانی. ڕۆژی دوایی کاتێک کە لەگەڵ ریکای ڕووبەڕوو بووم لەسەرەخۆ کوتی دکتۆر دەمی شتێکت پێ دەمەویست شتێک بزانم تکایە ڕاستیم پێ بڵێ ئایا هیچ ڕێگایەک بۆ ڕزگاربوونی گرترودی لە چەنگ مەرگ نییە؟ بە سەرسوڕمانەوە کوتم ئەریکا بۆ وا دەڵێی؟ مەگەر غەیری وەیە کە هەمیشە کوتومە ڕزگاربوونی ناکرێ؟ ئەی خوایە یانی ئەو دەبێ بمرێ؟ بەڵێ ئێریکا، ئەتۆ دەبوو زۆر لەوە لەوەی پێش ئەو مەبەستە زانیبایە، بەڵام ئەمن سەرم سوڕماوە بۆ لەبەر وی ئەوەندە پەشێوی. بە ئاشکرایی دەلەرزی و بە تووڕەیی کوتی، دوکتۆر ئەمن تا چەند ڕۆژ لەمەوبەر تەنیا لەبەر ئینساندۆستی لە بیری ڕزگاربوونی ئەودا بووم، بەڵام ئێستا تەنیا ئارەزووی من ئەوەیە. ئارەزووی من ئەوەیە، تێدەگەی؟ تەنیا شتێک کە ئەمن دەمەوێ. مەرجی گرتروودی ئەمن بە تەواوی لە بن دێنێ، دکتۆر. نازانم بۆ وا بیر دەکەیەوە. هەقتە، چونکە ئەتوو هیچ شتێک نازانی. بەڵام زۆرم پێ خۆشە هەموو شتێک بزانم. بڕوات پێم هەبێ ئریکا. زۆرم پێ خۆشە وا بکەم، بەڵام ئێستا تا ئێستا نا. ڕۆژێک کە توانام هەبێ هەموو شتێک وەبیر خۆم بێنمەوە. بیر بکەوە چەند سەختە وەبیرهێنانەوە و دووپاتکردنەوەی ئەو شتە، ئەو شتەی کە بە تەواوی هێز و توانا دەمانەوێ لەبیری هەڵ، لەبەری هەڵێین. بەڵام ئەمن نامەوێ ببمە هۆی پەشێوی تۆ. دەزانم دکتۆر، هەموو هەر وا دەڵێن. بەڵام هەر کەس دەیەوێ ویستی خۆی بێتە جێ. ئەوە شتێکە کە هەموو دەیانەوێ. هەر کەس لە بیری خۆیدایە. ناڕەحەتی و پەشێوی خەڵکی دی هیچ مانایەکی نییە. تکایە دەبێ بچمە لای گرترودی. ژیانی ئەو بۆ من ببووە تەلەسم. تەلەسمێک کە بۆ لێ حاڵی بوونی ئەو، تەنیا ئامادە بووم هەر ئیشێک بکەم و هەر ڕێگایەک بگرم. هەر ئەوێ ڕۆژێ ئێوارێ ئینگرید هاتە سەردان ئێریکا. ماوەیەک پێکەوە لە وەتاغێ وێک ڕا قسەیان کرد. کاتێ ڕۆیشتن تێگەیشتم کە ئینگرید زۆر ناڕەحەتە پرسیم، دەڵێی ناڕەحەتی چ ڕووی داوە؟ بۆ من هیچ، بەڵام ناڕەحەتی خوشکم چاوەڕوان نەدەکرا. ناڕەحەتی خوشکت؟ مەبەستێکی نوێیە. زەق چاوی تێبڕیم و کوتی، دکتۆر زۆر لە ژیانی ئیریکای دەکۆڵێەوە. پێم وایە ئەمنیش لە خۆتانم، دەتوانم لە زانینە نهێنیەکانی ئێوەدا بەشدار بم، بۆیە پرسیارم کرد. بۆ دەتەوێ کڵاوم لەسەر نیت؟ بۆ؟ مەبەستت چییە؟ ڕووبەڕووم ڕاوەستا و بە تووڕەی کوتی، ئەتۆ وە شوێن شتێک کەوتووی بەڵام تۆ هیچ لەوەش ناترسێی کە یەکێکی تر لەو نێوەدا سەری تێدا بچێ. باش تێگەیشتم چ دەڵێت، لەگەڵ ئەوەش کوتم، حەسڵەن تێناگەم مەبەستت چییە. دەنگی هەڵێنا و لە حاڵێکدا کە دەیویست کوڵە گورۆکەی بشارێتەوە کوتی، لاڕێ مەڕۆ، زۆر باش دەزانی ئەوهەی تۆ دەتەوێ بە هۆی من وەدەستی ناهێنی. دڵنیابە کە وابوو پێویست ناکا خۆت وا بنوێنی کە هەر لەبەر من دێی بۆ دیتنم. لە مێژ بوو ئینگرید ڕۆیشتبوو بەڵام ئەمن هێشتا هەر لەوێ لە پەنا دەرکەی نەخۆشخانەی ڕاوەستابووم و چاوم لە جێگایەکی بڕیبوو. نازانم ئەوە چ خۆرەیەک بوو کە دە گیانم بەر ببووە دەروونم بۆ دەستی لێ هەڵنەدەگرتم. لە وەتاغی یەکێک لە نەخۆشەکان خەریکی چاولێکردنی نەخۆشێک بووم کە هاواری شێتانەی ئەریکام گوێ لێ بوو. نەخۆشخانەی لەرزاند. بە تاڵوکە خۆم گەیاندە وەتاغی ژمارە 18. سەری بەسەر تەختی گرترودیدا داگرتبوو. دەستی بە توندی ڕادەوەشاند و یەک بە خۆ دەیگوت، گرترود! هەر کە ئەمنی دیت بە پاڕانەوە کوتی، دکتۆر، بڵێ زیندووە؟ چوومە لای گرترود و دەستە ساردەکانم لە نێو دەستم نا و چاوم لە چاوە نیوە کراوەکانی کرد. ئریکا چاوەڕوان و بە پەلە چاوی تێبڕی بووم و چاوەڕوانی وەڵام بوو. نەمدەزانی چ بڵێم. دەستی گرتم و بە توندی کوتی، دکتۆر، بۆ بێدەنگی؟ یانی دەتەوێ بڵێی کە. وا نا؟ کەمێک دواتر کاتێک کە ئریکا مەرگی گرترودی سەلماند، بە وێنەی شێتان لە نێو نەخۆشخانەیدا دەهات و دەچوو. هەڵدەهات، غاری دەدا و هاواری دەکرد. ئەو حاڵەتەی وی بۆ من زۆر سەیر بوو، چونکە مردنی نەخۆشێک شتێکی تازە نەبوو. جاری وا بوو لە ڕۆژێکدا لە نەخۆشخانەیدا چەند کەس دەمردن. کاتێ کە تەرمی بێ گیانی گرترودیان لە وەتاغی ژمارە 18 دەبردە دەرێ، ئەریکا لە وەتاغی خۆی نەهاتە دەرێ. ئەوێ شەوێ لە نەخۆشخانەی کێشک بووم. پاش ئەوەی هەموو نوستن، بە ئەسپایی و لە سەرە خۆ چوومە وەتاغی ئریکای. لە سەر تەختی بەرەو پشت کەوتبوو دەگریا. سەری بە هەنیسکانەوە هەڵدەقەندرا و دەستی دەلەرزین. لە سەرە خۆ کوتم، ئریکا، من زۆر بۆت بە داخەوەم. نەک بۆ گرترودی. بەڵکو بۆ تۆ. بۆچی لە خۆڕا ژیان و تەمەنی خۆت لە ناو دەبەی؟ سەری هەڵێنا و کوتی، ئاخ دکتۆر، دیسان هەر تۆ؟ چەند لە گیانی من دەوێ؟ بۆ نایەڵی ئاسوودە بم؟ ئەتوو کە نازانی ئەمن چ دەردێکمە بۆ لە خۆڕا دڵم دەدەیەوە؟ بەڵام مریکا، ڕۆژێکی پێت کوتم کە سەرەنجام هەموو شتێکم پێ دەڵێی. خۆ لە بیرت نەچووەتەوە. ئەمن بە پەلە چاوەنواڕی ئەو ڕۆژە دەکەم. لە جێی خۆی هەستا و کوتی، هەق بە تۆیە. ڕۆژێک من وام کوت. هیچ ماوەیەک لەو شوە باشتر نییە. بە تایبەتی پێم خۆشە هەر ئێستا هەموو شتێک بزانی. چونکە ئیدی ماوەیەکی زۆرم نییە. ئەمن بڕیارێکم داوە. کە دوای کوتنی هەموو شتێک لەویشت ئاگادار دەکەم. بەڵام دکتۆر ئەوشۆ دەمەوێ هەر ئەوشۆ هەموو شتێک وەبیر خۆم بێنمەوە. کەچی هیچ شتێک لەوە باشتر نییە، بە تایبەتی ئەوشۆ لانی کەم چەند سەعاتێک هەموو شتێک لە بیر خۆم بەرمەوە. بەڵام بۆ؟ بەڵام بۆ؟ ئەمن نامەوێ فەرامۆشیم بێ. هەر نابێ ببێ. گەورەترین دەرد بۆ من بیرەوەری ڕابردوویە. ئەمن ئەو دەردەی بۆ خۆم هەڵدەبژێرم. دەزانم لە قسەکانم تێناگەی. ڕەنگە پێشت وابێ شێتم. دوور نییە. حەوسەلەت بێ، دەمەوێ هەموو شتێک لە هەوەڵێ ڕا تا ئاخری وەبیر خۆم بێنمەوە. ڕاست و ڕەوان چۆن بۆ ئاوا؟ سەرەتای هەموو ئیشێک ڕوونە، بەڵام دوایەکەی بۆ کەس ئاشکرا نییە. ڕۆژهەڵاتنی بۆ هەموو کەس وەک یەکە، بەڵام ئاوا بوونەکەی بۆ هەر کەسی ڕەنجێکی دیکەی هەیە. نازانم مەبەستەکەم حاڵی دەبی یان نا. هەموو بەیانێک وەک یەک وایە، یانی هیچ کەس کاتێک کە لە خەو هەڵدەستێ ناتوانی بزانی لەوێ ڕۆژێ دا چ پێشهاتێک ڕوودەدا. گۆوی هەڵاتنی خۆر وەک هەموو ڕۆژەکانی دیکە وایە. هیچ کات ناکرێ بزاندرێ کە لە یەکێک لەو ڕۆژانەدا دەکرێ ئیشێک ڕوو بدا کە بە تەواوی ڕێڕەوی ژیانی ئێمە بگۆڕێ. ئەوێ ڕۆژێ بەیانی کاتێک کە لە خەوێ هەستام و پەنجەرەم کردەوە نازانم بۆ پێم خۆش بوو هەتاوێکی دڵگر، هەوایەکی ئارام و جوانی بەهاریم بەرەو پیر بێ و لە گەڵی ڕووبەڕوو بم. بەڵام هەر وا زۆر تەپ و مژ بوو. بەڵام هەر وا زۆر تەپ و مژ بوو، زۆر زیاتر لەوەی کە بکرێ لە ماڵەوە دەرکەوێ. ناڕەحەت و پەشێو پەنجەرەم پێوە دا و پەردەی وەتاغێم کێشا. ئەمن خۆشیم لەو هەوایەی نەدەهات. هەرکات ئاسمان ئاوا تروک دەبوو، دەتگوت غەمی هەموو دنیا لە سەر دڵی من کۆ بۆتەوە. پێش نێوەڕۆیە حەسڵەن لە وەتاغێ وەدەر نەکەوتم. لە سەر تەختەکەم لێ ڕاکشام و خۆم بە متاڵای پەرتووکێک خافڵاند. بەڵام نیوەڕۆیە هەوا بە تەواوی گۆڕا. بەڵام نیوەڕۆیە هەوا بە تەواوی گۆڕابوو. ئەو هەتاوە دڵگرە بوو کە چاوەنواڕی بووم. هەوایەکی ئارام و لەسەر دڵانی پاش بارانی بەهاری. چوومە هۆدەی ئینگریدی و بە خۆشحاڵیەوە کوتم، من دەمەوێ بچمە گەڕانێ، ئەتۆش دێی؟ چەند دەقیقە دواتر لە ماڵێ وەدەرکەوتین و چووینە باغێکی کە لە نزیک ماڵی خۆمان بوو. هەر کە گەیشتینە قەراغ حەوزێکی جوان کە قاز و مراوی ژیکەڵە خەریکی مەلەکردن بوون، کوتم، ئینگرید وەرە لەسەر ئەو کورسیەی دانیشی. بەڵام ئەو کوتی، نا ئیریکا، ئەتۆ دانیشە، ئەمن لەو نێزیکانە خەریکی پیاسە کردن دەبم. لەسەر کورسیەک دانیشتم و چاوم لە ڕوانگەی ڕووبەڕوو بڕی. لە فکرەوە چووبووم. لە بیری ئەوەی دابووم کە ئاوا بێ خیاڵ و ئازاد ژیان بەسەر بردن چەند خۆشە. پاشان کەوتمە بیری قارەمانی چیرۆکی کتێبێکی کە ئەوێ ڕۆژێ دەمخوێندەوە. پەرتووکێکی باش بوو. پەژیوان ببوومەوە کە بۆ لەگەڵ خۆم نەهێنابوو تا بەشەکەی دیکەشی بخوێنمەوە. لەو حاڵەیدا زانیم کە نیگایەکی توند، نیگایەک کە بێ ئیختیار ئەمنی بۆ لای خۆی ڕادەکێشا، لە چاوم چەقیبوو. سەرم هەڵێنا و چاوم لە ڕووبەڕووم کرد. هێشتا بە توندی چاوی تێبڕیبووم. لەبەر قورسایی نیگایەکەی سەرم لەبەرە خۆم نا و ویستم خۆم بۆ شتێکی دیکەوە سەرگەرم بکەم بەڵام نەدەکرا. بیرم لە خاوەن نیگایەکە دەکردەوە. پیاوێک بوو. مامناوەندی. مۆکانی ماش و برنجی بوون. لەبەر خۆمەوە دەمکوت دەبێ چەند ساڵە بێ. پاشان بۆ بۆ زانینی ئەو مەبەستە جارێکی دیکە لە بنەوەڕا چاوم لێ کرد. کاتێک کە زانی چاوی لێ دەکەم بزەیەکی هاتێ. لە جێگای خۆم هەستام و بۆ ئەوەی کە لە بەرنیگایەکەی هەڵێم بۆ لای ئینگریدی چووم. هەر کە دیتمی کوتی، چ بووە؟ بۆ وا ڕەنگت پەڕیوە و سوور هەڵگەڕاوە؟ شتێکی گرینگ نییە. بگەڕێینەوە بۆ ماڵێ. کاتێ کە گەیشتینەوە کن حەوزەکەی بە سرتە بە ئینگریدم کوت، گوێت لێ بێ. ئینگرید، ئەو پیاوەی کە لەو بەری حەوزێ لە سەر کورسییەکە دانیشتبوو دەبینی؟ لە سەر خۆ تەماشای کە، بە جۆرێکی وا کە نەزانێ. ئینگرید بە سەرسوڕمانەوە لە بنەوەڕا چاوی لێ کرد و کوتی، باشە دیتم، مەبەستت چییە؟ ئەتۆ نایناسی کێیە؟ ئەمن؟ مەگەر ئەتۆ ئەوەی دەناسی؟ نا، منیش هەر نایناسم. بزانم خۆشت لێ هاتووە؟ خۆشم لێ هاتووە؟ دەڵێ شێت بووی. بە پێچەوانە بە تەواوی دەست و پێم لێ ون بووە. بە درێژایی ئەو ماوەیەی کە لەسەر کورسییەکە دانیشتبوو، دەیویست بە چاوان بمخوا. بە سەرسوڕمانەوە بنیادەمی چەند بێ ئیش و کار هەن؟ لەگەڵ ئەوەش تەواوی شەو جیا لەو نیگایەی کە هەر لەو چاوانەڕا لە چاوم بڕدرا بڕدرابوون، نەمتوانی لە هیچ شتێکی دیکە بیر بکەمەوە. ئێوارەی ڕۆژی دوایی دیسان چوومەوە پارکێ، بەڵام ئەوجار بە تەنیا. ئینگرید ئامادە نەبوو لەگەڵم بێ. تەواوی بیر و هۆشم لەسەر شتێک کۆ ببۆوە کە ئایا سەر لە نوێ ئەو لەوێ دەبینمەوە؟ دەمویست خۆم فریو بدەم و بە خۆم بسەلمێنم کە پێم خۆش نییە بیبینم. بەڵام بە باشی دەمزانی تەنیا شتێک کە ئەوێ ڕۆژێ ئەمنی بەرەو باغ ڕاکێشا هیوای دیتنی وی بوو. کاتێ کە گەیشتمە قەراغ حەوزێ توانام نەبوو ڕوو وەرگێڕم و تەماشای کورسی ڕووبەڕوو بکەم. دەترسام نەهاتبێ. ئەگەر نەهاتباش توانای وەرگرتنی نیگای ویم نەبوو. لەسەر کورسییەکی دانیشتم لەبەرە خۆمەوە بیرم دەکردەوە. بڵێی ئەو لەوێ بێت؟ ئایا دیسان چاوم تێدەبڕی؟ سەرەنجام تابم نەهێنا و لەبنەوە چاوم لە کورسی ڕووبەڕووم کرد. کورسییەکە بەتاڵ بوو. دڵم داخورپا. لە هاتنەکەم پەژیوان بووبوومەوە. بە ناڕەحەتی لە جێگاکەم هەستام و دەمویست بۆ ماڵێ بگەڕێمەوە کە لە پڕڕا چاوم پێ کەوت بە پێکەنینەوە بۆ لام هات. سوور هەڵگەڕام. دەست و پێم لێ ون بوو. توانای ڕووبەڕوو بوونم نەبوو. بە ئیشتیا چاوی تێبڕیبووم ڕووم وەرگێڕا. ڕووم وەرگێڕا ویستم بۆ لایەکی دیکە بڕۆم کە لە پڕڕا پیلی گرتم و کوتی، خاتوون، بۆ لە بەرم هەڵدێی؟ دەمویست لە وەڵامیدا شتێک بڵێم، بەڵام هەرچی کردم نەمتوانی و نەمزانی دەبێ بڵێم چی. دیسان کوتی، دەبووری کە ناڕەحەتم کردی. دیارە پێتوایە پیاوێکی پڕڕووم. ئەگەر ئاوایە دیسان دەبێ ببووری. ئەمن هانس پترم. ئەگەر ناتەوێ یەکتر بناسین بڵێ. ترس و هیوا هێزی پێدام، دەنگی خۆم 20 کە دەمگوت، خۆشحاڵم. بەبێ وەی قسەیەکی دیکە بکەم باغم بەجێ هێشت. تەواوی شەوێ چاوم لێک نەنا. هانس پتەر بێ ئیرادە ئەو نێوەم دووپات دەکردەوە. هانس پتەر. بەیانی لەگەڵ ئەوەش کە ئینگرید پێی خۆش بوو بچینە سینەمایە چوومە پارکێ ڕووبەڕووی حەوزێ لەسەر کورسییەکەی دانیشتبوو. سەرم دەبەرە خۆم نا و بە پەلە بێ ئەوەی تەنانەت چاویشی لێ بکەم بە پەنایدا تێپەڕیم. ئینگرید بە سەرسوڕمانەوە کوتی، ئەوڕۆ لە قەراغ حەوزێ دانانیشی؟ نا پێم خۆش نییە، پیاسەی بکەین باشترە. چەند جاران بە کن حەوزەدا هاتین و چووین، بەڵام ئەمن پێم وابوو کە لە پەنامە و توانای وەم نەبوو کە چاوی لێ بکەم. ئاخری ڕۆژێکی کە بە تەنێ چووبوومە باغی، کاتێک کە گەیشتمە قەراغ حەوزێ، هانس لە جێگای خۆی هەستا و کوتی، زۆر سەیرە دەڵێی لێم زویری. نا زویر بۆ؟ لە حاڵێکدا کە زەردەخەنەیەک لێوەکانی داپۆشیبوو کوتی، نازانم ئەمن و تۆ دەمانەوێ کێ فریو بدەین. حەوتوویەکە کە هەردووکمان لە یەک وەختیدا دێینە باغی، ئەمن کە دە خۆم ڕانابینم بڵێم بۆ وا دەکەم، بەڵام ئەتۆ دەتوانی بڵێی بۆ دێیە باغی؟ پرسیارێکی سەیرە، ئێرە سەیرانگایەکی گشتییە. ڕاستی چۆنە ئەوڕۆ بە تەنێ هاتوویە باغی؟ هەمیشە لەگەڵ ئەو خانمەی لەگەڵ خوشکم دەهاتم، ئەوڕۆ ئیشی بوو نەیتوانی بێ. خوشکت نێوی چییە؟ ئەتوو هێشتا نێوی خۆم نازانی، نێوی خوشکمت بۆ چییە؟ بزێکی هاتی و کوتی، ڕاستە هەر بۆیە نێوی خوشکتم پرسی. ئینگرید. دەستی بە سەری گرت و کوتی، بزانم دەتوانم نێوی خوشی ئینگریدی هەڵدەم، بۆ وێنە ئیلیننور ئیلنا وەیا دەکرێ هەم ئیدێت بێ. یەک بە خۆم پێکەنیم، بە پەلە ئاوڕی وێدام و کوتی، خاتوون دەکرێ پرسیارت لێ بکەم نێوی خوشکی ئینگریدی چییە؟ بە پێکەنینەوە کوتم، ئەلیننور دەشکرێ کە ئیریکاش بێ. بیری ئەوەم نەکردبوو. ئەرێ تا ئێستا چوویتە کاڵنبۆرگ؟ کاڵنبۆرگی؟ ئەمن ئەوێم زۆر پێ خۆشە، بە تایبەت شەوانە زۆر جوان و دڵگرە. بەڵێ، چەند ساڵ لەمەوبەر ڕۆژێکی لەگەڵ بابم چووبوومە کاڵنبورگێ. بیرەوەری ئەو ڕۆژەی هەمیشە لە زەینمدا دەمێنێتەوە. بە هەڵکەوت مانگەشەوێکی زۆر جوان بوو. ئەمن و ئینگرید کاتێک کە خۆمان گەیاندە سەرێ و لەوێ ڕاوەستاین، دەستی یەکترمان دەگوشی و لە جوانی ڕوانگەکانی دەور و بەرمان سەرمان سوڕمابوو. تەواوی شاری ویەنێ لە بن پێی ئێمەدا بوو. چراکانی شاری سێبەریان لە چۆمی دانوبێ کردبوو. پێت خۆشە جارێکی دیکەش بۆ وێ بچیەوە؟ بڕێک ڕاوەستام و دوایە کوتم، پێم ناخۆش نییە، بەڵام. بەڵام چی؟ دیسانیش بۆ شەوێکی مانگەشەو بۆ وێنە سبەی شەو ڕازی؟ دەبێت لەگەڵ ئینگریدی باسی لێ بکەم، ئەگەر ڕازی بوو ئەمە قسێکم نییە. کاتێک کە چوینەتەکەم کاتێک کە چۆنیەتەکەم بە ئینگریدی کوت، نەختێک بە سەیری چاوی لێ کردم و کوتی، ئریکا دەڵێی چی؟ بچینە کاڵنبورگێ؟ نا، من کە ڕازی نیم. بۆ ئینگرید لەبەر چی؟ ئێمە چوزانین ئەو کابرایە کێیە؟ ئەتۆ چۆن بڕوای پێ دەکەی؟ بۆ خۆشم نازانم بۆ. بەڵام مێریکا ئەتۆ هەموو کات هەموو پیاوێکت پێ خراپ بووە و دەتکوت هەموویان کەری خۆڵەمێشێکن. یەک تۆون. ئێستاش هەر وا دەڵێم. کەوایە گوێت لێ بێ. پێی بڵێ ئەو حەوتووەی ناتوانین. بەڵام ئەگەر کرا حەوتوویەکی دیکە ڕۆژێکی پێکەوە بۆی بۆ وێ دەچین. نا ئەمن درۆی لەگەڵ ناکەم. چاک وایە بڵێم کە تۆ ئامادە نی لەگەڵمان بێی. بەیانی کە هانسم دیت کوتم، دەزانی هانس، حەسڵەن باش نییە سبەینێ بچینە کاڵنبورگێ. بە تایبەتی کە ئینگریدیش ئامادە نییە لەگەڵمان بێ. بۆ ڕەنگە بۆ خۆت وات پێ باش بێ؟ دەزانم دەتەوێت چ بڵێی. مەبەستت ئەوەیە کە تۆش هێشتا بە باشێ منت نەناسیوە. دیارە هەق بە تۆیە، ئەمن لە خۆڕا ئەو لە خۆڕا ئەو پێشنیارەم بە تۆ کرد. ئریکا ئەمن بنیادەمێکی ڕووڕاستم. لە دۆستایەتیشدا هەر وام، ئەگەر خۆشیم لە یەکێک نەیا، بۆ خۆمی بە پێویست نازانم کە لەگەڵی هاتوچۆ بکەم. هەر لەبەر ئەوەشە دەمویست بڵێم کە بوونی تۆ بۆ من بایخی هەیە. پێم خۆشە ئەتۆش ڕووڕاست پێم بڵێی کە ئەمن لە لای تۆ چ بایخێکم هەیە. تەنانەت ئەگەر وەڵامەکەش ئەوە بێ بە ڕای تۆ ئەمن بێ بایخترین کەس بم. سەرم لەبەر خۆم نا و کوتم، وابزانم زۆر زۆکە لەو بارەوە بڕوای خۆم دەربڕم، ئێمە هێشتا زۆر کەم یەکتر دەناسین. تەنانەت ئەگەر هەستێکیش هەبێ ئێستا ناکرێ کە چۆنیەتی وی هەڵسەنگێنین. بزەیەکی هاتی و کوتی، ئەوە بۆیە وایە چونکوو ئەتۆ دەتەوێ خۆت فریو بدەی. دڵت دەیەوێ ئەو مەبەستەی بە خۆت بسەلمێنی کە دەروونت لە هەر جۆرە ئەوینێکی من خاڵییە. دەنا ئەگەر بتەوێ بە توڕییەوە قسەکەم لێ بڕی و کوتم، ئەتۆ ڕەوانناسێکی باشی، بەداخەوەم کە ئەو بەشەت درێژە نەداوە، دەنا حەتمە سەرکەوتوو دەبووی. بە ئارامی کوتی، ئێریکا، لە قسەکانی من قەڵس مەبە، دەمویست گەمەت لەگەڵ بکەم. نەمدەزانی پەشێوت دەکەم. باشە گرینگ نییە، دەکرێ هەق بە تۆ بێ. بەڵام هەستی من لە بارەی تۆدا هێشتا کامڵ نەبووە. بەڵام ناکرێ کە بڵێم هیچ شتێکیش لە ئارادا نییە. بە خۆشییەوە کوتی، یانی دەتەوێ بڵێی کە قسەکەم لێ بڕییەوە و کوتم، بەڵێ دەمەوێ بڵێم ناتوانم بەرگری لەو هەستەم بکەم کە بە غاردان و بە پەلە بەرەو پێش دەچێ، چونکوو زۆر بە زوویی یەکجار بەرەو پێش چووە. دەستی گرتم و کوتی، ئای ئریکا چەند خۆشحاڵم! هیچ دەزانی چەند سەختە کە بنیادەمێک بیەوێ شتێک لە خەڵک بشارێتەوە؟ بە تایبەتی ئەگەر ئەو شتە هەست و ویستی ئەو بێ. ئەتۆ دەزانی کاتێک کە هەستی خۆمان دەرببڕین ئیدی ناتوانین بەرگری لێ بکەین و نەیەڵین پێشڕەوی بکا؟ چاوی لە چاوم بڕی و کوتی، با بیر لەو شتانە نەکەینەوە ئێریکا. ڕاستی ئەتۆ ئەو پیاوەی خۆشت دەوێ دەتەوێ چۆن بێ؟ دەمەوێ هەست و ویست و بڕوامان لێک نیزیک بێ. بزەیەکی هاتێ و کوتی. کەوابوو دنیا هی ئێمەیە، چونکە وابزانم باش دەتوانین یەکتر وەربگرین و بناسین. ئەوینی من و هانسی ئاوا دەستی پێکرا و زۆر بە تین درێژەی هەبوو. زۆرترین کاتی ڕۆژمان پێکەوە بەسەر دەبرد. بە بڕوای من هانس بیر و بڕوایەکی جێ ڕێز و حورمەتی هەبوو. ئەمن بە قسەکانی خۆشحاڵ دەبووم. شەش مانگ لە دۆستایەتی ئێمە تێدەپەڕی. ئیدی ژیانی من لە هانسیدا کورت ببۆوە. وام دەزانی بە بێ وی بنیادەمێکی تەواو بێ کەڵکم. هانس نیوەی وجودی من بوو. ئینگرید هەمیشە دەیگوت ئریکا ئەو ئەوینە شێتییە، ئاگات لە خۆ بێ. لە وەڵامیدا پێدەکەنیم و دەمگوت ئەمن ئەو شێتییەم پێخۆشە. غەمی من مەخۆ، ژیان بۆ خۆی جۆرە شێتییەکە. ڕۆژێکی ئینگرید لێی پرسیم، ڕاستی ئیریکا، ئەتۆ و هانس لە ماوەی ئەو شەش مانگەیدا نەتانتوانیوە بە باشی یەکتر بناسن؟ بە سەرسوڕمانەوە کوتم، لەبەرچی ئەو پرسیارەی دەکەی؟ ئێمە یەکتر زۆر باش دەناسین. ئەتۆ ناتوانی بیر بکەیەوە کە بیر و بڕوامان چەند لێک نزیکە. ئەمن تەنیا بە یەک نیگا دەتوانم بزانم کە هانس لە بارەی چ شتێکدا بیر دەکاتەوە. باشە گەر وایە لەبەر چی ڕاوەستاون و بۆ زەماوەند ناکەن؟ ئایا هانس لە بارەی ژیانیدا گیر و گرفتێکی هەیە؟ لە فکرەوە چووم. حەق بە ئینگریدی بوو. تا ئەوێ ڕۆژێ هیچ کات لە بارەی ئەو مەبەستەیدا بیرم نەکردبۆوە. ئاخر ئاواش هەر زۆر خۆشبەخت بووین. ئینگرید دیسان پرسی ئینگرید دیسان پرسیاری کرد، ئریکا، بۆ وەڵام نادەیەوە؟ پرسیارم کرد مەگەر هانس لە بارەی ژیانی بنەماڵەییدا گیر و گرفتێکی هەیە؟ نا. ئەو لە هەر بارێکەوە ئامادەی ژیانە. کەوایە چاوەنواڕی چن؟ بڕوای هانسی چییە؟ نازانم، شتێکی وای بە من نەگوتووە. زۆر سەیرە تێناگەم یانی چی؟ ئێوە لەو ماوەیەدا قەت لەبارەی داهاتووی خۆتان قسەتان نەکردووە؟ وای ئینگرید، ئێمە تاڕادەیەک بە خۆمانەوە خەریکین کە جیا لە خۆمان لەبارەی هیچ شتێکی دیکەدا بیر ناکەینەوە. هەرکات لە کن ئەوم، وا دەزانم کە لەو دنیادا هیچ ئارەزوویەکی دیکەم نییە. چەند خراپە ئریکا، چەند گۆڕاوی. ئازیزم بزانە تۆ نابێت تۆ نابێت لە بارەی ئێستادا بیر بکەیەوە. کەمێک ژیر تر بە، بە تەنیا کەمێک، چونکە هەر ناتوانی ئاوا بژی. ڕاستە ئەمن بە عومر تۆ لە تۆ گچکە ترم، بەڵام چونکە ئەتۆ ئاشقی و ناتوانی لە بارەی ئەو شتانە بیر بکەیەوە، بە خۆم ڕوخسەت دەدەم کە لەو بارەوە قسەت لەگەڵ بکەم. ئەوێ ڕۆژێ کاتێ کە لەگەڵ هانسی ڕووبەڕوو بووم، بڕیارم دا کە ئەو مەبەستەی لەگەڵ باس کەم، بەڵام هەر کە دیتم هەموو شتێکم لە بیر چۆوە و لەبەر خۆشمەوە دەمگوت جا ئەو قسە چ مانایەکی هەیە؟ هەر کات پێویست بێ بۆ خۆی لە مەبەستمدا لە مەبەستەدا قسەم لەگەڵ دەکا، بەڵام ئاخری ڕۆژێ غیرەتم وەبەر خۆم نا و کوتم، هانس، ئەمن و تۆ لەبارەی هەموو شتێک دواوین، شتێک نەبێ. دەزانی مەبەستم چییە؟ ئێمە هیچ کات لەبارەی داهاتوو نەخشەکانی ژیانماندا قسە ناکەین، ئاخر نابێ هەتا هەتا کارەکەمان هەروا بمێنێتەوە. کەوایە ریکا ئەتۆ هەڵوێستی من لە ژیاندا نازانی، بە بڕوای من هیچ کات نابێ لەبارەی شتێک کە جێگای متمانەی ئێمە نییە بدوێین. ئێمە کە ناتوانین پێشهاتەکانی داهاتووی خۆمان بزانین، کەوابوو بۆ بیری خۆمان بە وانەوە خەریک نەکەین؟ بۆ بە هیوای شتێکی بێهودە خۆمان دڵخۆش بکەین و پاشان نەتوانین بە مەبەست بگەین؟ هەر شتێک لە هەل و مەرجی خۆیدا جێبەجێ دەبێ. لەو بارەوە خۆت دڵگیر مەکە. وا ڕاهاتبووم کە قسەکانی قبووڵ بکەم، هەر بۆیەش لە وەڵامیدا بێدەنگ بووم و لە سەر ڕا هەموو شتێک وەک ڕابردوو درێژەی بوو. باش لە بیرمە ڕۆژێک ڕۆژێک کە حاڵم زۆر باش نەبوو لە ماڵێ دەمویست بحەسێمەوە هانس هات بۆ لام لەرزێکی زۆر توند توندم هەبوو ئینگرید لە بن سەرم دانیشتبوو دانیشتبوو دەیویست بە جۆرێک بمغافڵێنێ تا بەڵکە کەمتر ناڕەحەتی بکێشم بەڵام ئەمن ئەمن لەو حاڵەیدا تەنیا شتێک لە بیرم لێ دەکرد کە بیرم لێ دەکردەوە هانس بوو. چاوەکانم لەسەر یەک دانابوو، فکرم لە خۆم و لەوی دەکردەوە. لەو حاڵەیدا خەوم لێ کەوت. کاتێک کە وەخەبەر هاتم هانس لەسەر سەرم ڕاوەستابوو. چاوی تێ بڕیبووم. وزەیەکم هاتێ لەسەر خۆ دەستیم گرت و کوتم لەسەر خۆ دەستیم گرتم و کوتی، ئریکا چۆنی؟ زۆر ناڕەحەت نی؟ نا هانس، بە تایبەت کە تۆ ئێستا لێرەی. دەستی گوشیم و کوتی، ئەریکا هەوڵ بدە زوو چاک بێوە. زۆر زوو. ئێستاش ئەمن هەر باشم. ئەمن لە ژیانمدا تەنیا جارێک ناڕەحەت دەبم، دەزانی کەنجێ؟ ئەو ڕۆژەی کە وابزانم ئەتۆ بۆ هەمیشە لە دەست هەمیشە لە دەست داوە. بۆ وا بیر دەکەیەوە؟ هیچ هێزێک ناتوانێ ئێمە لێک جوێ کاتەوە. بە سەری قامکم فرمێسکی گۆشەی چاوم سڕیەوە کوتم، حەق بە تۆیە هانس، چەند فکری بێجێ دەکەمەوە. هیچ کەس ناتوانێ ئێمە لێک جیا کاتەوە، مەگەر بۆ خۆمان بمانەوێ، ئەوەش کاری کردنێ نییە. بەڵام هەموو شتێک کرا. ئەو شتە زۆر زووتر لەوەی کە بمانەوێ بیری لێ بکەینەوە وەدی هات. ئەسڵەن ئەوێ ڕۆژێ بێ بەڵگە دڵم لێی دەدا. وام دەزانی کە ئەوەش هەر لە بەر نەخۆشییە. هەر کە هانز ڕۆی ئینگرید کوتی، ئریکا، ئەوڕۆ خانمێک سێ جاری تەلەفۆن کرد و دەیگوت کە تۆ بەو ژمارەیەی قسەی لەگەڵ بکەی. بە سەرسوڕمانەوە کوتم، دەبێ کێ بێ؟ ئای زوو بە ئینگرید. زوو تەلەفونەکەم بۆ بێنە، بۆ بێنە ئێرە، دەمەوێ قسەی لەگەڵ بکەم. بە لەرزە لەرز گوشیەکەم هەڵگرت، دەنگی ژنێکی لەو لای سیمی ڕا دەبیسرا، ئەتۆ کێی؟ ئەمن ئێریکا، ئەتۆ کارت بە من بوو خاتوون؟ بەڵێ ئەمن ئیشم بە تۆ بوو، دیارە تۆ من ناناسی، ئەمن خێزانی هانس پتریم. یەک بە خۆم قیژاندم. درۆیە دەکەی، هانس ژنی نییە، ئەتۆ دەتەوێ ئێمە لێک تەوەلا کەی، مەبەستت ئەوەیە؟ بە دەنگێکی نەرم کوتی، ناڕەحەت مەبە، بۆ ڕاستبوونی ئەو مەبەستە باشتر ئەوەیە ڕۆژێک بێی بۆ ماڵی ئێمە. بنووسە. ئەوە نیشانەی ماڵی هانس پتری. یانی ماڵی ئێمە. حاڵی بووی؟ بە پێچەوانەی بڕوای تۆ دێمە ئەو ماڵە خەیاڵیەی کە تۆ دەڵێی دێم. هەر سبەینێ دوای نیوەڕۆیە چاوەڕوانم بە. کاتێک کە تەلەفونەکەم دانا وەک شێتانم لێ هاتبوو. بە هیچ جۆرێک نەمدەتوانی بە خۆم بوەستم. ئینگرید بە سەر لێشێواوییەوە کوتی، چ بۆ ئێریکا؟ بۆ لە پڕ وات لێ هات؟ هیچ ئینگرید، ئیدی بە تەواوی نەخۆشم. ئای بگە فریام، بگە فریام! ئینگرید وەختە شێت بووم. لاجائینگەکانم لێ دەدا و هەڵیان داویشت. سەرم زۆر دێشا، بروس چی دەکرد؟ دەستم بە سەرم گرت و کوتم، ئینگرید، ئینگرید، ئەو دەردە دەمکوژێ، مسۆگەرم کە، مسۆگەرم حەتمەن. ئەمن خۆی لەبەر ڕاناگرم، لە قسەکانم تێنەدەگەی، نەیدەزانی چ بکا. بە پەلە هاتە لام و کوتی، ئاخر چ بوو؟ لە پڕا ئەوەندە ناڕەحەت بووی؟ ناکا تەلەفونی ئەو ژنەی بۆتە هۆی ئەوە؟ چی دەگوت ئیریکا؟ بۆم بگێڕەوە. هیچ، شتێکی وا نەبوو. ناڕەحەتی من بە هۆی تەلەفونی ئەو نییە، هەر لە ناکاو تێکچووم و حاڵم گۆڕا. جیا لەوە دەمتوانی چیت تر بڵێم؟ مەگەر دەکرا ئەو ڕووداوە بۆ ئینگریدی باس بکەم؟ تا حەتمەن ئەو ژنە، نا حەتمەن ئەو ژنە، بەڵێ حەتمەن ئەو ژنە، ژنێکی ناجسن بوو کە ئێرەیی بە خۆشبەختی ئێمە دەبرد. دەنا شتێکی دیکە لە ئارادا نەبوو. بەیانی ئەو ڕۆژی هەرچەند حاڵم باش نەبوو لە نێو جێگا هاتمە دەرێ و بێ ئەوەی گوێ بدەمە ڕەخنەی دایکم و ئینگریدی شتومەکم دەبرد و دەبەر کرد و بەرەو ماڵی هانس وەڕێ کەوتم. بە ئینگریدیم کوت ئەگەر هانس هات پێی بڵێ چاوەنواڕم بێ تا دەگەڕێمەوە. هیچ نازانم چۆن خۆم گەیاندە ماڵەکەیان. تەنیا کاتێک کە هوشیار بوومەوە دیتم کە لە وەتاغێکدا ڕووبەڕووی ژنێکی کزەلۆ کزەلۆکە دانیشتووم. پرسیم، ئەتۆ ئیشت بە من بوو؟ ئەتۆی کە دەڵێی ژنی هانسی؟ بزەیەکی زۆرە ملی هاتێ و کوتی، پێم سەیرە خاتوون ئەتۆ بۆ لە ڕاستی دەترسی؟ بۆچی دەتەوێ خۆت فریو بدەی؟ ئەمن ژنی هانسیم. بەڵێ بەداخەوە ژنی ویم. کە ماوەی دوو ساڵە پێکەوە ژیان دەبەینە سەر. وێدەچێ حەق بە هانسی بێ کە نایەوێ لە گەڵ من ژیان بەڕێوە بەرێ. چونکە من ژنێکی ساخ و سەلامەت نیم. زۆرتری کاتم لە نێو جێگادا تێپەڕ دەبێ. بەڵام هەر بۆیەش لە تۆ و لە ژنانی دیکە زۆرتر نیازم بە موحیبەتی وی هەیە. هانس زۆرم ئازار دەدا، زۆر، بە تایبەت لەو کاتەیدا کە لە گەڵ تۆ بۆتە ناسیاو. ئەو شەیدای موحیبەتە، موحیبەتێک کە من ناتوانم پێی ببەخشم. بەڵام ئەمن بنیادەمێکی خۆپێزۆرم. کە نامەوێ ئەو لە چیز خۆم بدەم. ئەگەر دەمەوێ لە تۆی هەڵبڕم نەک لەبەر کۆرپە یەک ساڵانەکەمە، بەڵکو لەبەر نیازێکی کە بۆ خۆم بە ویم هەیە. چونکە پێموایە ئەگەر هانز لە تۆ ناهومێد بێ بۆ من پەژیوان دەبێتەوە. کێ دەزانێ؟ وێدەچێ واش بێ. تۆ تازە پێگەیشتووی ئیریکا. کچێکی جوان و جحێڵ، بۆ تۆ وەدەست هێنانی ئەوین و موحیبەتێکی تازە، ئەوین و خۆشەویستی پیاوێکی بێژن و ئازاد بۆ تۆ زۆر سەخت نیە، بەڵام بۆ من لەو دونیادا تەنیا پیاوێک هەیە، تەنیا پیاوێک. تێمەکۆشە کە ئەویشم لێ بستێنی. حاڵێکی سەیرم هەبوو. پێم خۆش بوو هەر نەبووبام. لە خۆم و لە هەموو شتێک تەنانەت لە هانسیش یانی لە بەشێک لە وجوودم بێزار بووم. دەردێکی کوشندە لە ناخی دەروونم ڕا هاواری دەکرد. فەریادێک کە قوڕگی ڕێک گوشیبووم. دەمویست لە وەڵامیدا بڵێم بۆ منیش لەو دونیایەیدا تەنیا تاقە پیاوێک هەیە بەڵام بێ ئیختیار کوتم بۆ منیش لەو دونیایەیدا تەنیا تاقە پیاوێک هەبوو بەڵام ئیدی نییە خاتوون دڵنیا بە کە هانس دەگەڕێتەوە لای ماڵ و منداڵەکەی ئەتۆ دەتوانی لە ئێستاڕا چاوەڕوانی بی. خوا حافیز ئەمن مافی تۆم لە ژیانا ڕاگیر کردبوو بمبورە. نەمدەتوانی کە بڵێم لەو ئیشەدا چ کەسێک زۆرتر تاوانبار بوو ئەمن یا هانس، هیچ کات نەمتوانیوە بە دروستی وڵامی ئەو پرسیارەی بدەمەوە. دەکرا هەردووکمان، بەڵام نا، وەک وەی دەچوو کە تاوانباری ڕاستی هانس بووبێ. ئەمن تەواوی ژیانم، تەواوی بوون و نەبوونم، تەواوی ئەو شتانەی کە هەمبوون یا دەکرا بمبێ، هەمووم لە پێناوی ویم نابوون. پێم خۆش بوو ڕێز و حورمەتی ئەوان بزانێ. ئەمن کاتێک کە دڵ و ڕوح و هەموو شتێک لە پێناوی کەسێک دەنێم، نامەوێ لە جیاتی ئەوە فریو، چاپلووسی، درۆ و فێڵبازیم پێشکەش کرێ. ئەمن تەنانەت بۆ یەک دەقیقەش نامەوێ ئەو وێنە زڵفەم لە بەر چاو بێ. سەرسوڕماوە نازانم چۆن هەندێک کەس دەتوانن تەمەنێک بەو شێوەیە بژین. نازانم هانس لە بەرابەر ئەو هەڵوێستەیدا چ هەستێکی هەبوو؟ ئایا دەیتوانی بە دڵنیایی ژیان بەڕێوەبەرێ؟ کە وابوو تەواوی ژیانی درۆ بوو، تەواوی قسەکانی کە دەیکردن، تەواوی ئەو شتانەی کە ببوونە هۆی ئەوە خۆشم بوێ، هەموویان درۆ بوون. تەواوی ئەو هەستە ناسک و پاراوانەی ئەو. ئەو دنیا جوانەی کە لەبەر چاوم خۆیان دەنواند، چەند نەزان بووم کە باوەڕم کردبوو. ئاخ نەزان، نەزان ئەو وشەیە لە گوێمدا دەزرینگاوە. هەر کە گەویشتمەوە ماڵێ، ئینگرید بە پەلە هات بۆ لام و کوتی، ئەی خوایە تۆ لە کوێ بووی ئیریکا؟ وردە وردە دوودڵ دەبووم. هانز لە مێژە چاوەڕوانتە. هانز؟ دیسان هانز؟ چی لە من دەویست؟ کاتێک کە گەیشتمە ئۆتاغەکەم، بێ حەوسەلە بۆ لای تەختەکەم چووم و لەسەری ڕاکشام. هانز بە تووڕەی کوتی، لە کوێ بووی ئیریکا؟ حەستەن ئاوە بۆ چوویە دەرێ؟ بزەیەکم هاتێ و کوتم، مەجبوور بووم هانز. ڕووبەر چاوەڕوانم بوو. بە سەرسوورمانەوە کوتی، ڕووبەر؟ ڕووبەر کێیە؟ هەستم کرد کە چاوم پڕ بووە لە ئەسرین، بەڵام لەگەڵ ئەوەش هەوڵم دا بزەم بێتێ. کوتم ئەتۆ نایناسی، ئەگەر بزانی چەند بنیادەمێکی خوێن شیرین و باشە. بڕیارە تا حەوتوویەکی دی زەماوەند بکەین. ئەمن خۆشبەختم هانس، زۆر خۆشبەختتر لەوەی کە تۆ بیری لێ بکەیەوە. پێم ناڵێی پیرۆز بێ؟ هانس و ئینگرید بە سەرسوڕمانەوە چاویان تێبڕیبووم. ئینگرید بە ترسەوە کوتی، خوایە ئیریکا، خوایە ئیریکا تای لێیە، قسان دەپەڕێنێ. حەتمەن وایە. نا ئینگرید، نا، ئینگریدی خۆشەویستم، حاڵم زۆر باشە. بۆوەی خاترجەم بی، سبەینێ ڕووبرتت پێ دەناسێنم. هانس مستێکی توندی لە میزی دا، هەستا حەوا و بە تووڕەیی کوتی، تێناگەم، کەوایە ئەمن لێرە چ کارەم؟ خانم قسەکانی ئاشقانەی خۆت لە بیر چۆتەوە؟ هەر دوێنێ کە دەتگوت هیچ هێزێک ناتوانێ لێکمان جیا کاتەوە. هەموو شتێک هەر وا بە هاسانی لە بیر چۆوە؟ کوڵە گوڕۆیەکی توندم لە گەرووی گیرابوو. نا، هیچ شتێکم لە بیر نەچووبۆوە. بە پێچەوانە هەموو شتێک لە بەرابەرم ڕاوەستابوو. لە بەر چاوم خۆیان دەنوان. لەگەڵ ئەوەش بە پێکەنینەوە کوتم. لە بیرم نییە، وێدەچێ واشم گوتبێ. بنیادەم زۆر شتان دەڵێ، بەڵام نابێ لە سەر هەموو قسەکانی پێداگرێ. هانس بەرەو دەرگا وەڕێ کەوت و کوتی. ئریکا، ئێستا حاڵت باش نییە، سبەینێ دێمەوە تا پێکەوە بدوێین. بە توندی قیژاندم و کوتم، نا هانس، زۆر لەسەر خۆم حاڵم یەکجار باشە. زۆر باش دەزانم دەڵێم چی. ئیدی مەیەوە ئێرە، چونکە نامەوێ بتبینم. بە توندی قیژاندم و کوتم، نا هانس، زۆر لەسەر خۆم حاڵم یەکجار باشە. نا هانس زۆر لەسەر خۆم حاڵم یەکجار باشە. زۆر باش دەزانم دەڵێم چی. ئیدی مەیەوە ئێرە، چونکە نامەوێ بتبینم. سەرتاپای لەشی دەلەرزی، سەری داخست و وەدەرکەوت. چوومە بەر پەنجەرەی دەمویست تێوە ڕامێنم. وام دەزانی کە بۆ دوایین جار لە ژیانمدا دەیبینم. پشتی لە من بوو بەڵام نازانم بۆ لە پڕ هەستم بەوەی کرد کە هانز بێ ئامانج و بە سەر لێشێواوی بەڕێدا دەڕوا. هەنگاوەکانی شل بوون و لاقی لێک دەهاڵان وەک ئەو کەسانەی کە ژیانیان زۆرتر بۆ خۆیان مەخسەرەیە. کاتێک کە هاتمەوە سەرەخۆ هانز ڕۆیشتبوو. بۆ هەمیشە. بۆ هەمیشە لە ژیانی مندا ڕۆیشتبوو. پێش گریانم بۆ نەگیرا و خۆم لە هامێزی ئینگریدی هاویشت و کوتم، هەموو شتێک دوایی هات. ژیانی من، ئاواتەکانی من و لە هەمووی گرینگتر ئەوینی من. ئاخیر بۆ ئیریکا بۆ وات کرد؟ ئاخێکم هەڵکێشا و کوتم، بۆ وام کرد؟ ئاخر ئەتوو کە هیچ نازانی، تۆ نازانی ئەمن چ ڕەنجێکی دەکێشم. بڵێ بزانم ڕابر کێیە؟ ڕابر بنیادەمێکی خیاڵییە، ڕابرێک لە ئارادا نییە. کەوایە مەبەستت لەو قسانە چ بوو؟ من لە کن خێزانی هانسی ڕادێمەوە. تێدەگەی ژنی هانس. ژنی هانسی؟ ئەی خوای من، کەوابوو ئەو تەلەفونە؟ بەڵێ، ئەو تەلەفونە لە لایەن ژنی ئەو بوو. تێکڕابوو بە ترسەوە کوتی، ئاخ ئریکا، ئەتۆ بەو حاڵەی، بەو حاڵەش ئەو هەواڵەت 20؟ دەبێ بحەسێوە. ئاخ چ تەبێکت هەیە؟ وەرە ئیریکا وەرە. کاتێک کە چوومە نێو جێگا و ڕاکشام، بە ئینگریدم کوت، بەجێم مەیەڵە. بەجێم مەیەڵە نامەوێ تەنیا بم. نامەوێ بیر بکەمەوە. قسە بکە. بمخافڵێنە. بە جۆرێکی وا ماوەی بیرکردنەوەم نەبێ. ئیریکا بێدەنگ بوو و چاوە پڕ لە فرمێسکەکانی لە چاوم بڕی. بە پەلە کوتم باشە ئێریکا، دوایە چ بوو؟ دوایە چ بوو؟ ئاخ بیستنی چۆنیەتی دەرد و ئازار کێشانی منت چەند پێخۆشە. بۆ وا بیر دەکەیەوە؟ پێت وایە؟ ئێدی چی وای بۆ بەیانی نەماوە. بەڵام دەبێ بەر لە کازیوەی بەیانی هەموو شتێکت بۆ بگێڕمەوە. چونکوو ڕەنگ بێ سبەینێ لێرە نەبم. تا ئێرە مەبەستەکە زۆر بە تام و خوێ نەبوو، وا نییە؟ ڕۆژێکی بۆ خۆت کوتت ئەو پێشهاتانە لە زۆر بنەماڵاندا ڕوو دەدەن. پیاوێک لەبەر ژنێکی دیکە ژنەکەی خۆی تەرک دەکا. بەڵام دکتۆر، مەبەستەکە لێرە لێرە ڕا ڕواڵەتێکی دیکە بە خۆیەوە دەگرێ. شتێکی وا کە قەت بە مێشکمدا نەدەهات. دوای ئەوێ ڕۆژێ ئیدی هانس نەهاتەوە بۆ لام. ئەمنیش بە هیچ جۆر حازر نەبووم بیبینم. پێم خۆش بوو ئەو مەبەستەی بە تەواوی لە بیر خۆم بەرمەوە هەرچەند بە ڕواڵەت وابوو. چەند مانگ گوزەرا. بڕێک باشتر ببووم. دایکم بۆ پشووی هاوینێ ئەمن و ئینگریدی ناردە ساڵزبۆرگێ. ئەو سەفەرە بۆ من زۆر پێویست بوو. ڕۆژانە لە بۆ مەلەکردن دەچووینە لێواری دەریایە و شەوانەش بێ ئەوەی هەست بە ماندوویی ماندووبوون بکەین ماوەیەکی زۆر سەمامان دەکرد. ئینگرید ئەو بەرنامەیەی بۆ دانابووم. تێدەکۆشا لە حەزیەکەی لە حەزیەک ماوەی بیرکردنەوەم نەبێ. کاتێک کە ڕەوانەی نێو جێگای دەکردم وای دەزانی لەبەر ماندوویەتیان تەنانەت لە حەزیەکیش چاوم هەڵنایە. بەڵام لەگەڵ هەمووی ئەوانە نەمدەتوانی ڕابردوو لە بیر خۆم بەرمەوە. پاش دوو مانگان کاتێک کە گەڕاینەوە وێنێ، دایکم زۆر بە خۆشی دە باوەشی گرتم و گوتی، خۆش ڕابرا کچم؟ خۆم بە سینگیەوە کوشی و کوتم، بەڵێ دایە زۆر خۆش. ئەو سەفەرە بۆ من پێویست بوو. سپاست دەکەم کە ڕوخسەتت دا بچم. لە ساڵزبۆرگێ زۆر بە ڕەحەت تر بووم، بەڵام ژیان لەوینێ، لەوێنێ، لەو جێگایەی کە هەر کەلێن و قوژبنێکی بیرەوەرییەکی هانسی بۆ من لە دەروونمدا زیندوو دەکردەوە، سەخت بوو. بە تایبەتی هەر کات کە لە ماڵەوە دەردەکەوتم دڵم دادەخورپا و لەوەی دەترسام نەکا دیسان تووشی ببمەوە و لە گەڵی ڕووبەڕوو بم. ڕۆژێکی کاتێک کە تەنیا لە ماڵێ بووم تەلەفوون زەنگی لێدا. کاتێک کە گوشییەکەم هەڵگرت دەنگێکی ئاشنا کوتی، خاتوو ئریکا؟ ئەمن ئیشم بە خاتوو ئریکای بوو. بەڵێ بۆ خۆمم، فەرمایشێکت هەبوو؟ ئەمن ژنی هانسیم. لە بیرت کە نەچووەتەوە. ژنی هانس. ئەوجار چت دەوێ؟ ئەتۆ ڕۆژێکی بەڵێنیت بە من دا، گفتێکی وا کە هیوادار بووم بەجێی بێنی. باشە خانم مەگەر وام نەکرد؟ نازانم لە خۆت بپرس. بەڵام باوەڕکە ئەوە حەوت مانگی ڕاستە کە هانسم نەدیوە. زۆر سەیرە، جێگای بڕوا نییە. کەوایە ئەدی بۆ هانس نەگەڕاوەتەوە ماڵێ؟ دەزانی لەو ڕۆژی ڕا کە ئەتۆم دیوە حەسڵەن هانس نەهاتۆتەوە ماڵێ، کەچی لە پێشدا لانی کەم شەوانە دەهاتەوە ماڵێ. دڵم ڕاچڵەکا، دەبێ هانس چووبێتە کوێ؟ بە سەر لێشێواوییەوە کوتم، ئەتوو هیچ هەواڵێکی ویت نییە؟ نا، ئەدی ئەتۆ؟ ئەمنیش وەک تۆ، باوەڕ بکە. بیری لێ بکەوە خانم، بزانە چەند ناخۆشە کە ژنێک نەزانێ مێردەکەی لە کوێ و چ دەکا. ساخڵەتی و ناڕەحەتی ئەو ژنەی دڵی وە ژان هێنام، لەبەرە خۆم نەبوو کە دەمویست بزانم هانس لە کوێیە، بەڵکو لەبەر ئەو ژنە نەخۆشەی بوو، ژنێک کە دەبوو ڕەنج بکێشێ، دەبوو حەتمەن بزانم کە ئەو چۆتە کوێ. لەسەرەخۆ کوتم، سەخڵەت مەبە خاتوون، تێدەکۆشم کە بزانم هانس بۆ کوێ چووە. دوای سەعاتێک کە بۆ ماڵێ گەڕامەوە ئینگرید کوتی، بۆ کوێ چووبووی ئریکا؟ لە هانسی دەگەڕام. لە هانسی؟ لەبەر چی؟ ڕاستیم پێ بڵێ ئەتوو هیچ هەواڵێکت لەوی نییە؟ بەداخەوە، دەبێ بڵێم بۆچی؟ چت گوت؟ یانی ئەتۆ دەزانی ئەو لە کوێیە؟ بەڵێ ئریکا، هانس لەگەڵ ژنێکی جیا لە ژنەکەی خۆی لە خانووبەرەی ژمارە 35 ی شەقامی ماریاهیلفی دەژی. بە سەرسوڕمانەوە کوتم، ژنێکی دیکە؟ ئاخ هانس، تۆ حەسڵەن بەرەو چاکی ناڕۆی. باشە ئریکا، ئێستا دەزانی لەگەڵ ئافرەتێکی دیکە ژیان بەڕێوە دەبا، ئیدی لە بیری خۆتی بەرەوە. لە بیر خۆمی بەرمەوە؟ کێ بە تۆی کوتوە کە ئەمن ئێستاش هەر بیر لەوی دەکەمەوە؟ بە پەلە پاڵتۆیەکەم لەبەر کرد و لە ماڵەوە دەرکەوتم. دەنگی ئینگریدم گوێ لێ بوو کە لە پشتەوە ڕا یەک بە خۆ دەیگوت، بۆ کوێ ئریکا؟ دەتەوێ چ بکەی؟ بێ ئەوەی ڕێزێک بۆ هات و هوریاوی دانێم، بە پەلە بەرەو ئیستگای ماشێنەوە ڕێکەوتم. بارانێکی بە تەوژم دەباری. لەبەر تاڵووکەیی لە بیرم چووبوو کە چەترەکەم لەگەڵ خۆم هەڵگرم. ئەو ڕستەیەم لە سەر یەک دووپات دەکردەوە، شەقامی ماریاهیلف، خانووی ژمارە 35، هانس لەگەڵ ژنێکی دیکە. کاتێ کە گەیشتمە بەر دەرکی خانووەکە، لە پڕ ڕا کەوتمە بیری ئەوە دەمەوێت چ بکەم، ئەگەر هانس لە ماڵێ بوو، دەبێت چ بکەم؟ لە پشت دەرکەی هەستی لاقی کەسێکم کرد کە بە پەلە دەهات، خۆم لە پەنا دیوارێکی حەشاردا، دەرکە کراوە و هانسم لە پەنا خۆم دیت. دڵم لەو زیندانەی کە لە مێژ بوو لەوێدا یەخسیرم کردبوو ئازاد بوو. دوای تێپەڕبوونی چەند مانگان دیسان وەجۆڵە کەوتەوە. بە خۆشیەوە هانس ئەمنی نەدیت. هەروا لە جێی خۆم لە پەنا دیوارەکە ڕاوەستابووم و لە پشتەوەڕا چاوم تێی بڕیبوو. پێم خۆش بوو وەدووی کەوم و هەرای لێ بکەم، هانس، ئەوە منم، ئریکا، بنواڕە لە بیرت کە نەچووەتەوە. تەنانەت چەند شۆقاو بەرەو پێش چووم، بەڵام ئاقڵم تێی ڕاخوڕیم، چ دەکەی؟ تۆ بۆ ئیشێکی دیکە تۆ بۆ ئیشێکی دیکە هاتووی بۆ ئێرە. ئەتۆ نابێ هانسی ببینی. بە دەستێکی لەرزۆکەوە زەنگی دەرکەم لێدا. کەمێک دوا دەرکە کراوە. چاوم بە ژنێکی کەوت کە ڕوو بە ڕووم ڕاوەستابوو. ڕەنگ بێت تەمەنی 25 یا 26 ساڵ پتر نەبێ. بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم. بە دەنگێکی لەرزۆکەوە کوتی، دەمبووری کە بوومە هۆی کوێرەوەریت. ڕوخسەت دەدەی بێمە ژوور؟ دەمویست لە بارەی مەبەستێکی گرینگ لەگەڵت بدوێم. لە نێو دەرگاکە لاچوو کوتی تکا دەکەم فەرموو. ئاوم لە بەدەنی دەچۆڕاوە. پاڵتۆیەکەم دەرێنا، جێ بە جێ هەوڵەیەکی وەدەستی دام و بە ڕووخۆشییەوە کوتی، دەموچاوت ئیشک کەوە، ئاوا ڕەنگە سەرمات بێ. هەوایەکی سەیرە، ئەو جۆرە سەرمایە لە مانگی ئوکتۆبردا قەت ڕووی نەداوە. بۆ لێم ناپرسی لەبەر چی هاتووم بۆ ئێرە؟ دیارە بۆ خۆت لەو بارەوە باسی دەکەی. وا باشە لێرە لە پەنا سۆبەی دانیشی و نەختێ خۆ گەرم کەیەوە. سپاسم کرد و دانیشتم، بێ یەک و دوو کوتم، نێوم ئێریکایە، خۆشحاڵم. ئەمنیش ماریلی. تەنیا دەژی؟ بە سەرسووڕمانەوە کوتی، مەبەستت چییە؟ هیچ تەنیا ویستم پرسیارێک بکەم. پرسیارێکی سەیرە، ڕەنگە لەلایەن ئیدارەی نێو نووسیەوە هاتبی. نا، حەوسەلەت بێ ئێستا دەزانی. ئەگەر بە هەڵە نەچووبم ئەتۆ لەگەڵ هانس پتری دەژی. بەڵێ، مەگەر تۆ ئەوی دەناسی؟ دیارە زۆر باشتر لە تۆ. لە جێگای خۆی هەستا و کوتی، دەتەوێ بڵێی چی؟ مەبەستەکەت تێناگەم، ئاشکراتر قسە بکە. ماریلی، ئەتۆ چەند وەختە لەگەڵ ئەوی دەژی؟ بە تووڕەی کوتی، ئەو مەبەستە بە کەس پێوەندی نییە، ئەمن ڕوخسەت بە کەس نادەم لە ژیانی تایبەتی من بدوێ. بە ئارامی کوتم، بڕوات بە من بێ، ئێمە هەردووکمان هاودەردین. ئەمن لە شتێک ڕەنج دەبەم کە تۆش هەر لەو ڕەنجە لەو ڕەنج دەکێشی. ئایا هیچ دەزانی کە هانس ژن و منداڵی هەیە؟ قیژاندی و کوتی، ژن و منداڵ؟ نا ئەوە درۆیە، ئێمە بە زوویی وێکڕا زەماوەندێ دەکەین. ئایا لەبارەی مندا چۆن؟ شتێکی بە تۆ نەگوتووە؟ لەبارەی تۆ؟ مەگەر تۆ کێی؟ ئای مایری، ماریلی، ئەتۆ لە ژیانی وی چ دەزانی؟ ئەمنیش وەک تۆ کاتێ کە زانیم ژن و منداڵی هەیە زۆرم پێ سەیر بوو. ڕێگام بدە هەموو شتێک بۆ بۆ باس بکەم. ڕاستی هەمیشە تاڵە، جار جارە وایە بۆ ئەوەی خۆش بژیت بە تەواوی هەست و نیستمان دەمانەوێ لەبەر ڕاستی هەڵێین. ئەوە خراپ نییە بە مەرجێک ئەگە بە مەرجێک تەگەرە نەخاتە سەر ڕێگای ژیانی خەڵکی دیکە. پاشان هەموو شتێکم بە ئارامی بۆ باس کرد. بە چاوی پڕ بە ئەسرینەوە گوێی بۆ قسەکانم شل کرد، کاتێک کە بێدەنگ بووم کوتی، ئەمن زۆر بەدبەختم. زۆر لە تۆ زیاتر ڕەنج دەکێشم، چونکە بە بێ هانسی بە تەواوی تەنیا دەمێنمەوە. ئەمن ناتوانم لەوی هەڵبڕێم. ئەوە لە وزەی من بەدەرە. لەوەش بەملاوە ئەمن جێگایەکم نییە کە بچم. ناسیاوی ئێمە کاتێ دەستی پێکرد کە من دەستم لە ژیان شوشتبوو و دەمویست بچم بمرم. پێت سەیر نەبێ ڕاست دەکەم، ئەمن و هانس لە سەر پردێکی کە بەسەر کان کاناڵی دانووبێدا دەڕوا دەڕوا یەکترمان ناسی. ئەو شەوی کاتێ کە چووینە چۆنیەتی ژیانم هەڵسەنگاند بەڕاستی بۆم دەرکەوت کە ژیان وێنەیەکی مەخسەرەی هەیە. چەند مانگ لەمەوبەر لە پێشهاتێکی ماشێنێدا مێردەکەم لەدەست دابوو. بە چەرمەسەرییەکی زۆر چەند مانگێک درێژەم بە ژیانم دا، بەڵام ئەو شەوەی ئەو شەوە ئیدی هیچ شتێکم بۆ نەمابۆوە. دوایین سەرمایەی ژیانم یانی ئەنگوستیلەی دەستگیرانەتیم چەند ڕۆژ پێشتر فرۆشتبوو. درێژەدان بە ژیان بەو شێوەیە نەدەکرا. هەرچی کردم نەمتوانی ئیشێک پەیدا بکەم. کاتێ کە هاتمەوە سەرەخۆ دیتم کە لەسەر کاناڵی دانوبێ ڕاوەستاوم، جووڵەیەک بەس بوو کە ئەمن لە کۆڵ ژیان بکاتەوە. ئیدی ئەو کات هیچ دەرد و ڕەنجێک نەبوو هەموو شتێک تەواو دەبوو. هەموو شت. ڕاست لەو کاتەیدا کە بڕیارم دابوو چاوم بە پیاوێکی کەوت. ڕاست لەو کاتەیدا کە بڕیارم دابوو چاوم بە پیاوێکی کەوت کە وەک من بڕێک لەو لاتر ڕاوەستابوو، چاوی لە شەپۆلی چۆمی بڕیبوو. لە پڕا ئاوڕێکی لە من داوە. لە پڕا ئاوڕێکی لە من داوە بزەیەکی زۆرە ملیمان هاتێ و چاومان تێک بڕی. بۆ لام هات و کوتی، وەک وەی دەچی لەسەرەخۆ نەبی؟ نا، بۆ لەسەرخۆ نیم، حاڵم باشە. کەوایە بۆ ئاوا دەلەرزی؟ هەواکە زۆر سارد نییە؟ بۆ خۆشم نازانم بۆ، لێم گەڕێ. چاوی لە چاوی پڕ لە پەژارەم بڕی و کوتی، ئەمن بنیادەمێکی تەنیام، ڕەنگە وەک تۆش ناهومێد بم. ناتەوێ بڕوام پێ بکەی؟ جا ئەتۆ بۆ؟ بۆ پێت وایە تەنیا تۆ ناڕەحەتی؟ هەموو کەس لە ژیانیدا ناڕەحەتی و تێشکانی هەیە، بەڵام ئەوان ڕێگای چارەسەری وەک ئێمەی بۆ نادۆزنەوە. کەوابووە تۆش؟ بەڵێ، ئەمنیش دەمویست خۆم بکوژم، بەڵام ئیدی ئێستا ئەو بڕوایەم نەماوە. کەوایە دەتەوێت چ بکەی؟ هێشتا نازانم، بەڵام ئەگەر لەگەڵ من بێی، وێدەچی چارەسەرێکی بۆ بدۆزمەوە. وا باشتر نییە کە جارێکی دیکەش بەختمان بتاقیکەینەوە؟ وابزانم سوودێکی نییە چونکە من بڕیاری خۆم داوە. نا، نا ئەو بۆچوونەت لە خۆت دوورخەوە، بەڵکو وێکڕا بتوانین بەختەوەر بین. وێدەچوو هەق بەوی بێ. چاوێکم لە شەپۆلەکانی چۆمی کرد و و لە ترسی ئەوەی کە دەمویست لە نێو گێژی ئەو ئاوەیدا خۆم لە نێو بەرم، سەرتاپای لەشی داگرتم. بۆ لای چووم و کوتم، کەوایە لێرە بڕۆین، تکا دەکەم. بزەیەکی هاتێ کوتی، وەک ئەوەی دەچێ کە ئێمە پەلەمان کردبێ. لە بۆ مردن هەموو کات ماوە هەیە بەڵام لە بۆ ژیان نا. بەڵێ خانم لەو ڕۆ بەدواوە وێکڕا دەژین. من لە ژیانی خۆم زۆر ڕازی بووم. هانز ئەمنی زۆر خۆش دەوێ، باوەڕ بکە ئەوەی لە ناخی دڵەوە دەڵێم. ئەمنیش ئەوی دەپەرستم. بیری لەدەستدانی ئەو بۆ من مەرگێکی تەواوە. بەڵام ئەمن ئەمن ئەو جۆرە مەرگەم پێ خۆش نییە. ئەسڵەن لە هەوەڵەوە لە هەڵەدا بووم، نەدەبا ئەو پێشنیارەی ویم قەبووڵ کردبا. باشترین ئیش ئەوە بوو دوایی بە ژین بێنم. بۆ بۆ پێم وابوو دەکرێ هەموو شتێک بگۆڕێ. پێم وابوو ئەمنیش دەتوانم بەختەوەر بم. ئەوڕۆ کاتێ کە هانز لە ماڵێ وەدەرکەوت کوتی، ماریلی وابزانم تا مانگێکی دی پێکەوە زەماوەندێ دەکەین. بەڵام ئێستا دەزانم کە ئەو قسەشی وەک هەموو وتەکانی دیکەی تەنیا بۆ دڵخۆشی فریوی من بووە. خۆم چەند بە خۆش بەخت دەزانی، بەڵام ئێستا، ئێستا هەموو شتێک گۆڕاوە. ئیدی بۆ من درێژەدان بە ژیان بە بەو شێوەیە ناکرێ. هانس درۆی لەگەڵ کردم. چەند سەختە قەبووڵکردنی ئەو ڕاستییەی. ئەو تەنانەت لەبارەی تۆشدا لەگەڵ من نەدواوە. لە ژیانی ویدا بێجگە لە من دوو ژنی دیکە بوونە کە من نەمدەزانی. وێدەچێ پتریش بووبێ، کێ دەزانێ؟ نا ئێریکا، لەبەر ئەوەی ئەو ڕاستییەت بە من کوتوە سپاست ناکەم، چونکە زۆر جار وا هەڵدەکەوێ کە بنیادەمێک بە تەواوی هێز و توانا دەیەوێ لەبەر ئەو ڕاستییە هەڵێ کە دەیزانی و بە باشیش هەستی کردووە و وەدەست کەوتنی ئەو ڕاستییە لە دەستدانی تەواوی ئەو شتانەیە کە بە خەیاڵی بوونی وان خۆی بە بەختەوەر دەزانێ. ئەمنیش ئەو بۆچوونەم هەیە، ئەتۆ توانای ئەوەت نییە بزانی چ هەستێکت لە مندا کوشت. ئەوە تەنیا هەست بە لەناوچوونی ئەوینێک نییە، بەڵکو هەستی لەناوچوونی ژیانێکە. لە باوەشم گرت و کوتم، لەسەرەخۆ ماریلی، ڕەنگبێ وا باش با کە شتێکم بە تۆ نەگوتبا، بەڵام دڵنیابە بە زوویی هەموو شتێکت لە بیر دەچێتەوە، هەر وەک ئەمن لە بیرم چۆوە. لە بیرم بچێ؟ هەر وەک تۆ؟ ئای نا نا ئریکا ئەمن و تۆ جیاوازیمان زۆرە. ئەتۆ بەبێ هانسی بەتەنێ نەدەژیای بەڵام ئەمن، ئەمن بە تەواوی تەنیا دەبم، ڕاست وەک ئەو ڕۆژەی کە هێشتا ئەوم نەدەناسی. هەروا تەنیا و بێ هومێد، بەڵام ئەرێ بەڕاستی ئەتۆش لە بیرت بردۆتەوە؟ دیارە نا. ئەو هەستەی کە تۆ ڕاکێشا بۆ ئێرە، بە پێچەوانەی بیری خۆت، هەستی دڵسۆزی خۆشەویستی و ژنی هانسی نەبوو، بەڵکو هەستی حەسوودی بە کەسێک بوو کە ئێستا خۆشەویستەکەی تۆی لە ئیختیاردایە. هەستی ئەوە کە ئەو بەختەوەرە و ئەتۆ لە گەڵ ئێش و ئازار دەست بەیەخەی. هەستی ئەوە کە ئەو ڕاستیی پێ بڵێ تا ئەویش وەک تۆ ڕەنج بکێشێ. ئەوانە بوون کە ئەتۆی هێنا بۆ ئێرە. مەڵێ وانییە خاتوون، بەڵام ئەمن وەک تۆ ناتوانم بەو دەردەی ڕازی بم. دەبێ وابزانم کە ژیانی من و هانسی تەنیا خەونێک بوو. خەونێکی شیرین و کورت. دەبێ بۆ ئەو ڕۆژەی، بۆ ڕۆژێک کە لە سەر پردی دانووبێ یەکترمان ناسی بگەڕێمەوە. بۆ ئەو ڕۆژەی کە دووبارە لەوێڕا دەست پێ بکەمەوە. هەر ئەوە. بەجێم بێڵە خاتوون. ئەتۆ بە ئاواتت گەیشتووی و ئەرکی خۆت بەجێ هێناوە، ئیدی چت دەوێ؟ کاتێ کە لە ماڵێ ماریلی هاتمە دەرێ نەمدەزانی چ هەستێکم هەیە. ئەسڵەن بۆ دەستم لەو مەبەستەی وەردابوو؟ قسەکانی ماریلی لە گوێمدا دەزرینگاوە، بەڵام تۆ، تۆ ئریکا، ئایا توانیوتە لە بیرە خۆتی بەرێوە؟ بەڕاستی ئایا توانیبووم؟ نازانم وێدەچوو وەڵامەکەی نا یا دەکرا بەڵێ بێ. لەبەر ئەو بیرە هاڵۆزانە چوومە سینەمایە، فیلمێکی پێکەنین و کۆمێدی هەبوو، بەڵام چی لێ حاڵی نەبووم. کاتێک کە هۆڵی سینەماکە لە پێکەنینی خەڵک وە لەرزە کەوتبوو، پێم خۆش بوو وەک شێتان هاوار بکەم. ئەوانە چۆن دەیانتوانی ئاوا بێ غەم پێ بکەنن، لە حاڵێکدا ئەمن بنیادەمێکی لێقەوماو و لەدەستچوو بووم. لە هەموویان قەڵس بووم، لە خەڵک، لە فیلم و کار لە کارگێڕەکانی بە تووڕەی لە سینەمایە هاتمە دەرێ، باران هێشتا بە توندی هەر دەباری، بە شپڕێوی خۆم گەیاندەوە ماڵێ و ڕاست چوومە هۆدەکەی خۆم، پێم خۆش نەبوو لەگەڵ کەس قسە بکەم، دەمویست تۆزێک بیر بکەمەوە لە بارەی خۆمدا، هانسی، ماریلی و ژنی هانسی. بەڵام هێشتا باڵتۆم دەرنەهێنابوو کە لە پڕڕا ئەو بیرە وەک کارەبا بە مێشکمدا هات. ماریلی کوتبووی، دەبێ وابزانم ژیانی من و هانسی یەک خەون بووە. دەبێ بۆ ئەو ڕۆژە بگەڕێمەوە کە تازە لە سەر پردی دانووبێ ببووینە ناسیاو. ئای خودایە نەکا ڕاست بڵێ. نەکا وا بکا. دڵم بە توندی لێی دەدا. وەک شێتانم لێ هاتبوو. لە خۆم حاڵی نەبووم. دیسان باڵتۆیەکەم دەبەر کردەوە و لە ماڵەوە دەرکەوتم. تەماشای سەعاتەکەم کرد، ڕاست سێ سەعات بوو کە ماریلیم بەجێ هێشتبوو. خوا بکا درەنگ نەبووبێ. چاک لە بیرم نەماوە کە نێوان ڕێگای ماڵی ئێمە و ماریلی کە سەعاتەڕێیەک بوو چۆنم بڕی. ئەوجار هانس دەرگای لێ کردمەوە. تۆز تۆزێ غەم لە ڕووی نیشتبوو. بە سەرسوڕمانەوە چاوی تێبڕیم. کەمێک هەردووکمان بێ جووڵە، بێ ئەوەی یەک وشە پێکەوە بدوێین، ڕووبەڕووی یەک ڕاوەستاین. توانای وەم نەبوو بە سەرم هەڵێنم و چاوی لێ بکەم، لە پڕ ڕا هانس وە قسە هات و کوتی، ئەوجار چت دەوێ؟ ڕەنگبێ هاتبی لە ئاکامی ئیشی خۆت ئاگادار بی، یا ڕەنگبێ هاتبی کوشتەی خۆت بە چاوی خۆت ببینی، ئەمن ئەتۆ لەو خۆشییەی بێبەش ناکەم، فەرموو، تکا دەکەم. بە ئارامی ڕێگای چۆل کرد و ئەمنیش چوومە ژوورێ. هەستێکی کوشندە سەراسەری دڵ و دەروونمی داگرت. چەنگی دەرد و ڕەنج قوڕگی دەکوشیم، زۆری نەمابوو کە دڵم ڕاوەستێ. بە توندی دەرکەی پێوە دا و بە پەلە هات بۆ لام و کوتی، لە گەڵ من وەرە، هەموو شتێک بە کەیفی تۆیە. سەر بە خۆوە دووی کەوتم. مەبەستی تێنەگەیشتم، بەڵام دەمزانی کە شتێکی سامناک و سەرسوڕهێنەر چاوەڕوانمە. لە بەرابەر دەرگای ئاوەڵای هۆدەیەک ڕاوەستا. بێ ئەوەی شتێک بڵێم چوومە ژوورێ. دەوروبەری هۆدەکەم ڕوانی، لە قوژبنێکی ماریلی لە سەر تەختێک خەوی لێ کەوتبوو. هانسی بۆ لای تەختەکەی چوو، لە حاڵێکدا کە دەیویست دەستی بگرێ گوتی، بۆ وا دەلەرزی؟ خۆ هەوای وەتاغێ زۆر سارد نییە. ئەگەر لە جێی ماریلی بای چت دەکرد؟ منیش کە بیری لێ دەکەمەوە سەرم سەرمام دەبێ، چاکی چاو لێ بکە ئەوە دەمرێ. لێت دەپرسم بۆ وات کرد بۆ؟ بۆ ئەوڕۆ هاتبووی بۆ ئێرە؟ ئەگەر ماریلی ڕاستیەکانی زانیبا بۆ تو بۆ تۆ چ خۆشیەکی دەبوو؟ ئایا ئیرەییت پێ دەبرد؟ دەڵێی لەبیرت چۆتەوە ئەوە هەر بۆ خۆت بووی کە وات دەویست، ئەوە خۆت بووی کە ئەمنت لە خۆت تۆراند، مەگەر وا نەبوو؟ قیژاندم کوتم بۆچی ڕاست وا بوو؟ بۆچی ڕاست وا بوو؟ بەڵام پێم وابوو ئەگەر وا بکەم دەچێوە کن ژنەکەی خۆت، نەمدەزانی تا ئەو ڕادەیە خوێڕی خوێڕی بی کە وەدوو یەکی دیکە کەوی و بۆ هەمیشە ماڵی خۆت وێڵ کەی. بچمەوە ماڵەکەم؟ چی هەماڵ؟ ئەمن قەت ماڵم نەبووە. ئەمن لەوێ مرۆڤێکی زیادی بووم. بزانن چ دەڵێم. مرۆڤێکی زیادی؟ تۆ چی تێناگەی، ئریکا؟ بەڵام باوەڕیم پێتە کە توانایی وەرگرتنی ڕاستیەکانت هەیە و دەتوانی لێم تێبگەی کە چ دەڵێم. ئەمن لە ژیاندا هەموو کات تەنیا بوومە، بە تەواوی تەنیا. کاتێک کە خۆم ناسی، وەختێک چاوم لە دەوروبەرم کرد، هیچ کەس نەبوو بە ڕاستی ئەمنی خۆش بوێ. هیچ کەس نەبوو کە تەنانەت بە درۆش جارێک دەستێکی محیبەت بەسەر سەرمدا بێنێ. قەت تێنەگەیشتم بزانم باوکم کێیە، بەڵام دایکم کاتێک کە ئەو منداڵە حەرامەی فڕێدا مرد. چۆن گەورە بووم؟ نیازی بە کوتن نییە، لە پەروەریشگایە، لەگەڵ منداڵەکانی وەک خۆم، هەموو کات پێم خۆش بوو تەنیا بم، هەڤاڵەتی هیچ کەس هیچ کەسم پێ خۆش نەبوو، کاتێک کە لەوێ هاتمە دەرێ منداڵێکی زەعیف و بێ پەنا و لێ قەوماو بووم کە توانایی جێبەجێ کردنی هیچ ئیشێکم نەبوو. بەڵام هێشتا چەند مانگێک تێپەڕ نەببوو کە لەگەڵ گرەت تێی بوومە ناسیاو. هێشتا چەند مانگێک تێپەڕ نەببوو کە لەگەڵ گرێتێ بوومە ناسیاو. لە هەوەڵەوە خۆم لە پێناوی ئەوینی وی نا و دوایە چۆن ئەو ڕادەیە بڕوام بە خۆم نەبوو کە تەنیا بژیم لەگەڵی بوومە هاوسەر. بەسەرهاتی ژیانم بۆ باس کردبوو. ڕەنگبێ ئەوە یەکێک لە هەڵەکانی ژیانی ژیانم بێ. گرێت هیچ کات ئەمنی بە دڵ خۆش نەدەویست. وێدەچوو نەتوانێ. وێدەچوو نەتوانێ هەستی دەرببڕێ. یا ڕەنگبێ ئەمن بە خۆشەویستییەکی زیاتر، خۆشەویستییەک زیاد لەوە کە بیری لێ بکرێتەوە نیازم پێی بووبێ. چونکە تەواوی لەشم تینووی ئەو بوو. گرێت هەموو کات بە گوێی هەڵدێنام کە لە من زیاترە و ئەوەش لە هەموو شتێک زۆرتر منی ئازار دەدا. چونکە هەمیشە خۆم پێ لە خەڵکی کەمتر بوو. ئیدی هۆیەکی دیکەی نەبوو کە ئەو بیەوێ ئەو بیرەی بەرێتە نێو مێشکی من. ماڵێ بۆ من بەندیخانە بوو. ئیدی نەمدەویست لەوێ ژیان بەڕێوە بەرم. گرێت زۆر جار نەخۆش دەبوو. هەر بۆیەش ڕۆژ دەگەڵ ڕۆژێ پتری بەهانە دەگرت و تووڕەتر دەبوو. کاتێک کە کوڕێکمان بوو بە سەرلێشێواوییەوە کوتی، ئەی خوایە چۆن دەتوانم بە کوڕەکەم بڵێم کە باوکی لە پەروریشگایە گەورە بووە؟ ئەو قسەیەی وی وەک تیرێکی ژەهراوی لە دڵم کاری کرد. لەوێ ڕۆژێ بە دوا تەنانەت دەقیقەیەکیش نەمدەتوانی لە ماڵێ بم. خۆم لە هەموو شتێک پێ غەوارە بوو، لە ژنەکەم، تەنانەت لە کوڕە بچکۆڵانەکەم. ئەمن لە گەڵ دنیای وان غەوارە بووم. چەند مانگ دواتر کاتێ کە لە گەڵ تۆ ئاشنا بووم، تەواوی ئاواتەکانی خۆم لە تۆ دا دەدیت. لە پڕڕا ئەو ترس و خۆفە، ئەو خۆ بە کەم زانینە بە تەواوی لە نێو چوو. وام هەست دەکرد کە بە هێز و توانا بووم و خاوەنی بیر و باوەڕم. بە بێ ترسی ددانم بە ئەوینی تۆ دادەیەنا. ئەوکات ئێمە بۆ ماوەیەک دوو بنیادەمی بەختەوەر بووین، دوو کەسی وا کە جیا لە خۆمان هیچ شتێکی ترمان وەبەر چاو نەدەهات. ئەوینی تۆ هێزی پێدابووم. هێزێک کە لە تەواوی ماوەی ژیانمدا نەمبووە. بەڵام لە هەمان کاتدا ڕەنجم دەبرد، بۆیە ڕەنجم دەکێشا، چونکە نەمدەتوانی حەقیقەتت پێ بڵێم. دەزانی بۆ؟ باوەڕکە ئیریکا، بە تەواوی هەست و نیستم خۆشم دەویستی و ترسی لەدەستدانی تۆ گەورەترین دەردی ژیانم بوو. هەر بۆیەش لە قسەکردن لەبارەی داهاتوودا خۆم دەبوارد. بەڵام سەرەنجام ئەتۆ ڕۆژێک ئەو مەبەستەت هێنا گۆڕێ. لەبیرتە چم کوت؟ کوتم بە بڕوای من نابێ قەت لەبارەی شتێکدا بدوێین کە لێی دڵنیا نین. ئێمە کە نەتوانین پێشهاتەکانی داهاتوو بزانین، کەوابوو بۆ بەوانەوە بیری خۆمان هاڵۆز کەین؟ بۆچی هیوایەکی بێ ئاکام لە دەروونماندا پەروەردە بکەین و پاشان نەتوانین بە مەبەست بگەین؟ بەڵام هەر ئەوێ ڕۆژێ ویستم ڕاستی بە ژنەکەم بڵێم، ئەو بە بێ منیش دەیتوانی بەختەوەر بێ، بەڵام ئەمن بە بێ تۆ نەمدەتوانی ژیان بەڕێوە بەرم. کاتێ کە مەبەستەکەم بە گرێتێ گوت، لە وەڵامدا هیچی نەگوت، ئەتۆ نەخۆش بووی لە بیرت کە نەچوەتەوە؟ بۆ کن تۆ گەڕامەوە، هەر لە خۆڕا دڵهوڕەت بوو هەبوو. دەترسای کە ئەمن لە دەست بدەی. لە وەڵامت دا گوتم. هیچ هێزێک ناتوانێ ئێمە لێک جیا کاتەوە. لەو وەختیدا بە قسەی خۆم بڕوایەکی پتەوم هەبوو، دەمگوت لە گرێتی جیا دەبمەوە، ئەوکات دەتوانین بەختەوەر بین. بەڵام سبەینێ هەموو شتێک گۆڕا، ئەتۆ بە توڕەیی ئەمنت جواب کرد و گوتت دەتەوێ لەگەڵ ڕووبری زەماوەند بکەی. ئەمن تا پێش ئەوەی تۆ بناسم هیچ کات بنیادەمێکی هیوادار نەبووم، بەڵام ئەتۆ هیوات دە مندا بەدی هێنا، لە هەمان کاتدا کە بە توڕەیی دەتگوت ئیدی مەیەوە ئێرە، چونکە نامەوێ بتبینم، ئەو هیوایەت لە مندا کوشت و بە جۆرێکی وا تێک شکا کە هەر دەتگوت قەت نەبووە. لە سەر ڕابوومەوە هانسەکەی جاران. هەر ئەو هانسەی کە لە پەروەریشگایەدا گەورە ببوو. هەر ئەو هانسەی کە تەنیا و سەرلێشێواو بوو. هەر ئەو بووم کە وایە بۆچی دەمویست زیندوو بمێنم. دەمویست کامە شانسێک دەمویست کامە شانسێک لە ژیانمدا تاقی کەمەوە. ئەمن لە هەر هەنگاوێکدا تێکشکابووم. شێتانەترین ئیش ئەوە بوو کە بمەوێ درێژە بە ژین بدەم و دیسان دڵ بە هیوایەک خۆش کەم. کاتێ کە هاتمەوە سەر خۆ دیتم کە لە سەر پردی چۆمی دانووبێ ڕاوەستاوم. چاوم لە شەپۆلە بە جۆش و خرۆشەکانی بڕیبوو. تەکانێک، تەنیا تەکانێکی چکۆڵە بەس بوو کە ئەمن لە چەنگ داوی ژیان و لە دەست ئەو ژیانە بێهوودە و بێهۆیەی ڕزگار بکا. بناغەی ژیانی من و گرێتی لە هەوەڵەوە هەڵە بوو. ئەتوو ناتوانی دەردی من بزانی، ئیدی نەمدەتوانی بگەڕێمەوە ماڵێ. ئیدی نەمدەویست تەنیا بۆ جارێکیش بێ لەگەڵی ڕووبەڕوو بم. لە هەمان کاتدا چاوم بە ژنێک کەوت کە چەند هەنگاو لەولاتر لە قەراغ چۆمی ڕاوەستابوو و چاوی پڕ لە غەم و حەسرەتی لە شەپۆلەکانی چۆمی بڕیبوو. هەستم کرد کە ئێمە لە شتێکدا وەک یەکین، بێزاری لە ژین، توڕەیی لەو شتەی کە دەمانەویست و نەمان توانیبوو وەدەستی بێنین. پێم خۆش بوو گرێی دڵمی لە کن بکەمەوە، دەمویست ئەو شتەی بزانم کە هەردووکمان تێیدا هاوبەش بووین. بۆ لای چووم، چەند دەقیقە دواتر وێکڕا بەرەو ماڵەکەی وی ڕۆیشتین. دەچووین تا لە ژێر داوێنی ئەوینی یەکتری برینەکانمان ساڕێژ بکەین. ئەمن دەمویست بە یارمەتی ماریلی دەرد و ڕەنجەکانم لە بیر بەرمەوە. تەنانەت ئەتۆ لە بیر خۆم بەرمەوە کە ئەوەندە بۆ من ئازیز بووی. بە هەڵکەوت واش بوو. ماریلی لەوەی زیاتر بوو کە بتوانم جیا لەوی لە کەسێکی دیکە بیر بکەمەوە. ئەمن تەواوی ئەو خۆشیانەی کە لە ژیانمدا ونم کردبوون یا نەمتوانیبوو بەدەستیان بێنم، تەواوی ئەو بێ بەشیانە، تەواوی ئەو بەدبەختیانەم لە پەنا ویدا لە بیر بردنەوە. تەنیا شتێک کە قەت نەمتوانی باسی بکەم، باسی ژن و منداڵەکەم بوو. دەترسام ئەگەر قسەی بۆ بکەم، ماریلی دلۆڤانم ماریلی دلۆڤان هانم بدا بۆ گەڕانەوە بۆ لای ئەو کەسانەی کە هیچ کات چاوەڕوانم نەبوون. ئەوە شتێک بوو کە ئەمن نەمدەویست. ماریلی قەت باسی زەماوەندی نەدەکرد. بەڵام ئەوە دروست نەبوو کە من لە ڕۆحی پاکی ئەو کەڵکی خراپ وەرگرم. هەر بۆیەش بوو بڕیارم دابوو کە دوای دوایی کە دوای دوایی هێنان بەو سەرلێشێواویە جارێکی دیکە بچمەوە کن گرێتێ. بە ماریلیم گوت زۆر زوو زەماوەندێ دەکەین. نامەیەکیشم بۆ گرێتێ نارد کە دەمەوێ لە بارەی جودابوونەوەمان بڕیارێکی یەکجاری بدا و ئەوڕۆ دوای نیوەڕۆیە چوومە لای. گرێت لە ماڵێ نەبوو. کوڕە بچکۆڵانەکەم لە نێو جێگاکەیدا خەوتبوو. لەسەر سەری ڕاوەستام، لە پڕ ڕاوە خەبەر هات و بە پێکەنینەوە چاوی تێبڕیم. مسۆگەرم نەیناسیم، بەڵام لەگەڵ ئەوەش هامێزی بۆ کردمەوە، بە ڕوو خۆشییەوە لە باوەشم گرت. چەند بابێکی دڵڕەق بووم. چۆن توانیم ئەو ماوە زۆرەی لێی بێ خەبەر بم؟ چۆن توانیبووم لە بیر خۆمی بەرمەوە؟ ئاخر کە ئەو کوڕە ئەو کوڕەم هەبوو، بۆ پێم وابوو تەنیام؟ وەبیر زەمانی منداڵی خۆم کەوتمەوە. ئای، نا، نا. ئەمن نابێ بێڵم کوڕەکەم هیچ کات لە ژیاندا هەست بکا بە کەم و کۆڕی بکا. حەتمەن گرێت حەتمەن گرێت نەی نەیدەتوانی ئەو ئیشە بکا، بەڵام ئەمن لەوەو دوا دەبێ لە بیری کۆرپەکەمدا بم. ئیدی نەمدەتوانی هەتا گرتنی بڕیار ئەوی ببینم. چەند جار لەسەر یەک ماچم کرد و پاشان لەسەرەخۆ لە هامێزی لەلەکەم نا و لە ماڵێوە دەرکەوتم. لەبەر خۆمەوە دەمگوت دەبێ هەرچی زووتر چاوم بە ماریلی بکەوێ و چۆنێتی ژیانمی بۆ باس بکەم. ماریلی دڵێکی نەرمی هەیە، ئەو هەستی من دەزانێ، ئەمن لەو بارەوە دڵنیا بووم. بە پەلە خۆم گەیاندەوە ماڵێ، بەڵام ماریلی لە ماڵ نەبوو. نووسراوەیەکی ویم لەسەر کورسییەک دی کە نووسیبووی ئەتۆ هەموو شتێکت بە وی گوتووە. ئیدی نایەوێ چیدی بژی. چونکە تێدەگا مەوجوودێکی فریوخواردوو زیاتر نییە. ئەریکا بۆ وات کرد؟ بۆ؟ تەماشاکە چت بەدەر هێناوە. نازانم بۆ دەمەوێ تەواوی گوناحەکان بخەمە ئەستۆی تۆ. ڕەنگە لەبەرئەوەی بێ بمەوێ لە گوناحەکانی خۆم کەم کەمەوە. باری ئەو تاوانەی زۆر گرانە، بە تەنیایی ناتوانم هەڵیگرم، یارمەتیم بدە. کاتێ کە کەلاکی ماریلیم لە هامێزی ئەو کەسانەوە وەرگرت، گرتەوە کە ئەویان لە دەست شەپۆلی بێ ڕەحمی دەریایە ڕزگار کردبوو، ئەو بڕیارەم دا ئەگەر ماریلی بمرێ نابێ ئەمنیش بژیم. ئێستاش لەسەر بڕیاری خۆم هەر ماوم. ئیدی لەوە دوا بیر لە منداڵە چکۆڵەکەشم ناکەمەوە، چونکە ئەگەر ئەو بابێکی وەک منی نەبێ دیارە خۆشبەختتر دەبێ. بەڵام دەبێ بۆ گرێتی بنووسم کە قەت بە کوڕەکەم نەڵێ باوکت پیاوێکی بێهێز بوو کە توانایی ڕووبەڕووبوونی لەگەڵ کەند و کۆسپی ژیانی نەبوو. پیاوێکی بێهێزی وا کە بۆ نیشاندانی ئەو هێزەی کە نەیبوو درۆی لەگەڵ هەموو کەس دەکرد. بە بڕوای من وەک منداڵێکی بێهێز و بێ پەنام. بە بڕوای من وەک منداڵێکی بێهێز و بێ پەنام دەهاتە بەرچاو کە بۆ وەدەستهێنانی پاڵپشتێک تەواوی تەمەنی سەرگەردان بێ. لەسەر خۆ دەستم گرت و کوتم، نا هانس، نا ئەتۆ نابێ بمری، ئەتۆ دەبێ بمێنی. بە توندی دەستمی بەردا و کوتی، وا باشترە کە من لە ژیاندا ون بم، بێ سەر و شوێن بم، وەک ئەوەی کە قەت نەبووبم، ئەوە بۆ کوڕەکەشم باشترە. بەڵام ئەتۆ بۆ ناڕەحەتی ئیریکا؟ ئەتۆ دەبی لە ناڕەحەتیێ من شاد بی. بە سەر لە شێواوی کوتم، بۆ هانس، بۆ دەبێ لە ناڕەحەتی تۆ خۆشحاڵ بم؟ ئەمن لە ژیانمدا لەبەرە تۆ زۆرم چۆرەوەری کێشاوە. لەبەرە من؟ مەگەر تۆ لەبەر ڕووبری ئەمنت دەرنەکرد؟ ڕووبر دە ژیانی مندا قەت پیاوێک بە نێوی ڕووبر نەبووە. وام دەزانی ئەگەر بە درۆ وات پێ بڵێم دەچیەوە لای ژن و منداڵەکەت. ئاخر بزانم کێ ئەو مەبەستەی بە تۆ گوتبوو؟ خێزانت. ئەوێ ڕۆژێک کە نەخۆش بووم تەلەفونی بۆ کردم. بە ناڕەحەتی چوومە لای، ئەو ڕۆژ هەر لەبەر گرەتی هاتمە کن ماریلی. ئاخ ئریکای بێچارەی من، کێ دەتوانێ بڵێ ئەمن تاوانبارم یا گرێت؟ ڕەنگە هەموومان تاوانبار بین. بەڵام ماریلی، ماریلی بۆ دەبێ ببێتە قوربانی هەڵەی ئێمە؟ کەوابوو هەر کات باسی تەڵاقم لەگەڵ گرێتێ دەکرد، پەنای بۆ تۆ دەهێنا. بڕۆ ئریکا با بە تەنێ بم. بڕۆ ئریکا با بە تەنێ بم. نا هانس، لەلات ناڕۆم. بە زۆرەملی بزەیەکی هاتێ و کوتی، بۆ ئریکا دەبێ بڕۆی؟ ئەتۆ جارێکی ئەمنت جواب کرد، لەو کاتیدا ئەمن لە هەموو کەس زۆرتر نیازم بە تۆ نیازم بە تۆ بوو، بەڵام ئێستا، ئێستا نیازم بە هیچ کەس و بە هیچ شتێک نییە لە ژیاندا. دەتەوێ بۆ لام بگەڕێیەوە؟ بێسوودە ئیریکا. ئەمن بنیادەمێکی تێکشکاوم کە هیچ کەس ناتوانێت لە تووکوتە هاڕدراوەکانی من پێکەوە بنووسێنێ و لە سەر ڕا بنیادەمێکی دی لێ دروست بکا. بڕۆ تکات لێ دەکەم بڕۆ بە جێم بێڵە. دەمەوێ لە گەڵ ماریلی تەنیا بین. ئەمن نیازم بەو تەنیایی هەیە. نا هانز نا نامەوێ بە جێت بێڵم. تکات لێ دەکەم ئریکا. پێم کوتی ئیدی نیازم بە کەس نییە. بە ناهومێدی کوتم، بەڵام ئەمن نیازم بە تۆیە باوەڕ کە هانز. بێ سوودە، زۆر درەنگ بووە، بڕۆ ئریکا. ئیدی ناتوانم بەجێت بێڵم قەت. دەستی بە سەری گرت و کوتی، ڕاستێ بڵێ ئریکا، ئێستاش خۆشت دەوێم؟ ئاخ، بەڵێ باوەڕ کە. کەوایە بڕۆ، ئەگەر بتەوێ دەتوانی سبەینێ بێیەوە لام. ئەوڕۆ نامەوێ جیا لە من و ماریلی کەسی تر لێرە بێ. بڕوا بکە ناتوانم ماریلی بەو شێوەیەی ڕەها کەم و لە گەڵ تۆ وتووێژی عاشقانە بکەم. بەرەو دەرگا ڕێ کەوتم و کوتم، کەوایە بەڵێن بدە خۆت شێت نەکەی. بە زۆرەملی پێکەنی و کوتی، قسەکانم زۆر بە هین مەگرە. کاتێک کە لەوێ هاتمە دەرێ باران هەر دەباری و فرمێسکەکانی منیش وەک دڵۆپێک لە دەریایە لە نێو تەوژمی بارانێدا ون دەبوون. سەعات نزیکەی دەی دوای نیوەڕۆ بوو. بە پەلە خۆم گەیاندە خەتی ماشێنێ. لەوەی کە هانسم بەجێ هێشتبوو پەژیوان بووم. نەدەبا هانسم بەو حاڵەی بەجێ هێشتبا و تەنیا ماباوە. دەترسام بەڵام دەترسام بەڵایەک بەسەرە خۆی بێنێ. بەڵام ئایا قاتڵی ماریلی ئەمن بووم؟ ئایا ئەمن بوومە هۆی خۆکوشتنی وی؟ تەواوی شەوێ وەخەبەر بووم و بیرم دەکردەوە. بەیانی لەسەر ڕا دەگەڵ ئینگریدی چوومەوە ئەوێ. لەوێ کە دیتم ترسم خەڵکی لەوێ کە دیتم ترسام خەڵکێکی زۆر لەبەر دەرکەکە لەبەر دەرکەکەیان ڕاوەستابوون. بە پەلە خۆم لە نێو سێڵاوی خەڵک هاویشت و قیژاندم، چ قەوماوە؟ لێرە چ ڕووی داوە؟ هیچ کەس نییە سەرنجی وە قسەکانم نەدا. خۆم گەیاندە نیزیک دەرکەی. ژنێکی قەڵەو لە پەنا دەرکەی ڕاوەستابوو، خەڵکی لادەدا. خۆم گەیاندێ کوتم، چ بووە خاتوون؟ چووزانم بەدبەختییەکی نوێ کرێگرتەکەمان خۆیان کوشتووە. بە زیڕەزیڕ کوتم، خۆیان کوشتووە؟ کێ وای کردووە؟ کرێگرتەکانی قاتی خوارێ دوێنێ ژنەکەی خۆی کوشتبوو و شەوی ڕابردووش پیاوەکە ئەو کارەی کردووە. ئەی خوایە کەوابوو هانس خۆی کوشتووە. بە لاڵانەوە ڕووم لە ژنەکەی کرد و کوتم، مردووە؟ بەڵێ هەردووکیان. وەک شێتانم لێ هاتبوو. دەنگە دەنگی خەڵکی لە گوێمدا وەک هۆڕەی مەرگ دەنگی دەداوە. وەک ئەوەی بوو کە لە نێو چاڵاوی مەرگ و ترسدا بەند کرابم و بۆ هەموو لایەکی شاڵاوم دەبرد و دەمویست دەرکە ئاسنەکەی بشکێنم و ڕێگایەک بدۆزمەوە نەدەکرا. زۆر درەنگ ببوو زۆر. بە پاڕانەوە کوتم، لێم گەڕێ بڕۆم، ئەمن دەبێ بیبینم. بۆ خۆی کوتبووی کە ئەوڕۆ دەتوانم بێمە دیدەنی. ژنە قەڵەوە دەستی لە بەر دەرگای وەرێنا و کوتی، نا خانم ناکرێ، ئێمە ڕوخسەت نادەین. بەڵام ئەمن دەبێ بیبینم. بە قەڵسی کوتی، کوتم کە ناکرێ، تا هاتنی دوکتۆر بە هیچ جۆرێک ناکرێ. دا بزانم ئایا ئەتۆ ئەوی دەناسی؟ ئینگرید پیلی گرتم و کوتی، بڕۆین ئێریکا، ئێرە جێگای ئێمە نییە. بە پەلە باسکم لە دەستی دەرێنا و کوتم، نا ئینگرید، نا ئەمن دەبێ هانسی ببینم. بەڵکوو ئەو ژنە درۆیە بکا، ئاخر هانس بەڵێنی بە من دابوو. لەعنەت لە ژنەکەی کە دووبارە ئەتۆی تووشی ئەو کێشەیەی کردەوە. ڕاوەستانی تۆ لێرە باش نییە، دەترسم کە دیسان تووشی گێرە و کێشەیەکی بی کە مەسڵەحەت نەبێ. ئێریکا تکات لێ دەکەم وەرە با بڕۆین. نا، نا، ئینگرید لێم گەڕێ، هانس مردووە. بۆ ناتەوێ ئەو مەبەستەی حاڵی بی؟ ئیدی ئەو نەماوە، ئەوە ئەمن بووم کە کوشتم. بە لە خۆڕازیبوون و حەسوودیم، ئەویش و ماریلیش. بە تووڕەیی کوتی، بەسی کە ئێریکا، ئەو مەبەستە چ پێوەندێکی بە تۆوە هەیە؟ حەسەن تاوانی من بوو کە نیشانەی ماڵی هانسم دایێ. دوایە بە زۆری پیلی گرتم و لە دووی خۆی ڕاکێشام. نازانم چۆنم خۆ گەیاندەوە ماڵێ، بە تەواوی لە نێو چووبووم. ئیدی هیچ شتێک و هیچ کەس نەیدەتوانی بە ژیان هیوادارم بکا. بێدەنگ بوو، لە حاڵێکدا کە فرمێسکی چاوەکانی پاک دەکردەوە لە جێگای خۆی هەستا، بێ سەبرانە کوتم، چ شتێک بۆ هۆی ئەوە بچێ دێرێ؟ دکتۆر چەند بە پرسیاری، چەند بە ئیشتیا گوێ ڕادەگری، تەنانەت چەند چاک خۆت وا نیشان دەدەی. بڕوا کە ئیریکا بەسەرهاتی تۆ ئەمنی زۆر سەخڵەت کردووە، زۆر بەداخەوەم. بۆ دەتەوێ بەو قسانە بڕوا بکەم؟ کەچی زانینی ئەوانە بۆ من هیچ سوودێکی نییە. ئەمن نەمدەویست ئەتۆ سەخڵەت بی یا دڵت نەرم بێ. ئەمن نیازم بە خۆشەویستی و دڵسۆزی کەسی تر نییە. هیچکات نەمتوانیوە چۆنیەتی دیتنی ئاخرین جاری هانسی لە بیر خۆم بەرمەوە. ئەمن بوومە هۆی مەرگی وان. ئەمن بە نەزانی خۆم وام بیر دەکردەوە. یانی پێموابوو توانای ئەوەم هەیە کە هانسی بگێڕمەوە بۆ لای بنەماڵەکەی. بەڵام بە هەڵەی خۆم ئاوم کوشت. ئەوم کوشت، بۆ چوومە دێرێ و بۆ چی دەمەوێ خۆم لە پەنا دین دا حەشار بدەم؟ بۆ دەمەوێ خۆم بە دین و خوا پەرست نیشان بدەم؟ کەچی ناتوانم هیچ شتێک لە بیر خۆم بەرمەوە. حەسڵەن ئەمن لە ڕابردوو دا ژیان بۆ من ڕابردوو نەمردووە و هیچ کاتیش نامرێ، بەڵام ئێستا حاڵ وجوودی نییە. ڕەنگە ئەوە ئێستا حاڵ بێ کە مردبێ. هەموو کەس ئەمن بە خوشکی ئایینی ماریا بانگ دەکا. باوەڕ ناکەم وام پێ بڵێن. ئەمن تەنیا ئریکام، تەنیا ئریکا. پێم خۆشە غەیری وی بم بەڵام بۆم ناکرێ. نا بۆم ناکرێ تەنانەت ئەگەر ئریکاش نەبم سێبەری وی هەموو کات و لە هەموو جێگایەک لەگەڵمە. هەر کات دەچمە کلیسایە، هەر کات خۆم لە نێو ئەوان دەبینم زۆرتر لە خۆم و لە بوونی خۆم شەرمەزار دەبم. ئەمن ئەوانم فریو داوە. ئەمن لە نێوان خۆم گۆڕیوە، بەڵام قازانجی ئەو ئیشەی چییە؟ چوونی من بۆ نێو ئەوان تەنیا توانی نێوی من بە زیادبوونی شۆرەتێک بگۆڕێ، خوشکی ئاینی ماریا. بەڵام بە قەولی تۆ کوتەنی ئەو شۆرەتە لە من ناوەشێتەوە. بەو نێوە تازەیەم تەنیا دەتوانم ڕواڵەتی خۆم بگۆڕم، بەڵام هەستم، بیرم، داخوازییەکانی ڕۆحم چییە؟ نا ئەوە کاری کردنێ نییە، ئەمن هێشتا لە چوارچێوەی ژیانی ڕابردوودا ئەسیرم. بە سەختی قسە قسەی بۆ دەکرا. پشووی گیرابوو، لە بەر گریانێ تەواوی بەدەنی دەرەرزی، لە سەرەخۆ کوتم، بۆ دەتەوێ تاوانی مەرگی وان باوێیە ئەستۆی خۆت؟ ئەگەر هانز نەیکوتبوو، ئەوێ ڕۆژێ دەیەویست هەموو شتێک بە ماریلی بڵێ و بگەڕێتەوە لای گرتێ. بە هەر شێوەیەک با ئەو پێشنهاتە ڕووی هەر دەدا. ئەتۆ تاوانێکت نییە. لەوەش بەولاتر بۆ خۆشت یەکێکی لە قوربانیانی ئەو ڕووداوە. ئینگرید و دایکیشم پێیان وایە، بەڵام ئەمن نەمدەتوانی ئەوەی بە خۆم بسەلمێنم. بە زۆری دایکم ڕازی کرد کە ڕوخسەت بدا بچم بۆ کلیسایە. لە هەوەڵەوە ڕازی نەبوو، بەڵام دوایە لەبەر ئەوەی پێی وابوو مانەوەی چەند مانگان لە دێرێ سێبووریم دەدا و دەکرێن ئاسوودەیی ڕابردووم وەدەست بکەوێتەوە و پاشان بگەڕێمەوە لایان، بۆیە لەگەڵ بڕیاری من دژایەتی نەنواند. پێی وابوو دەردی من ئاوا بە وهاسانیی دەرمان دەکرێ. ئەمنیش پێم وابوو لەو جێگایەی دڵم دەحەسێتەوە، پێم وابوو سەبر دەکەم کە هەموو شت لەبیر بەرمەوە. لەبیرتە ڕۆژێکی بۆ خۆت پێت گوتم، کاتێ کە نیازمان بە لەبیرچوونەوە هەیە، بە تەواوی توانایی لەبەرمان هەڵدێ. چۆنیەتی من لە دێرێشدا زۆر جێگای ڕەزامەندی نەبوو. شەو ڕۆژ دەگریام و شیوەنم دەکرد. دایکی ئاینی وای پێ باش بوو بۆ خزمەتێ بێمە نەخۆشخانەی. پێی وابوو لە ڕێگای خزمەت بە گەلدا دەتوانم ئاسوودە بژیم. ڕەنگبێ ئەگەر کۆششم کردبا سەرکەوتوو بام، بەڵام هاتنی گرترودی بۆ نەخۆشخانەی هەموو شتێکی گۆڕی، نازانم چ هەستێک تا ئەو ڕادەیە ئەمنی لەوی نیزیک کردبۆوە، دەکرا بڵێم هەستی خۆشەویستی، دەشکرا بڵێم شتێکی دیکە. کاتێک کە پێی گوتم مێردەکەی لەبەر ژنێکی دیکە ئەوی بەجێ هێشتووە، هەستێکی هاودەردیم تێیدا بەدی هات و خۆم لەوی نیزیک تر کردەوە، بەڵام دوای چەند ڕۆژان دوای ئەوەی کە کوڕەکەیان هێنا بۆ نەخۆشخانەی ئەوکات لێم پرسی، بۆ هانسی نانێریە لای بابی؟ بە دەنگێکی وەکو گریان کوتی، باوکی لە مێژە مردووە. مردووە؟ ئەتۆ ئەوت بە من نەگوتبوو. ئەوجار زۆر بە ئارامی هەموو شتێکی بۆ باس کردم. تازە ئەوم ناسیبوو چەند گۆڕابوو، چەند کز و ڕەنگ زەرد دەهاتە بەر چاو. ئەوکات تێگەیشتم ئەو کوڕەی کە چەند ڕۆژ لەمەوبەر لە هامێزم گرتبوو جیا لە کوڕی هانسی کەسێکی تر نەبوو. تۆ ناتوانی بزانی لەو کاتیدا لە خەیاڵێکدا بووم، ژنی هانسی لەسەر مردن بوو، ئەگەر ئەو مردبا هانسە چکۆڵە چکۆڵەش وەک باوکی بێ دایک و باب گەورە دەبوو. ترس دڵی داگرتم، نابێ وابێ، دەبێ گرترود بە زیندوویی بمێنێ. لەبەر یادگاری هانسی، نەمدەویست هانسی بچکۆڵانەش خدە و خوویەکی وەک بابی هەبێ. کاتێ کە گرترود مرد، مرد داد و هاواری من لە بەرەوی نەبوو، بەڵکو لە بەر دڵی هانسی چکۆڵەی بوو کە تەنیا دەماوە. چەند سەعات بەر لە مردنی پێی گوتم، خوشکی ئاینی، ئەرێ بە ڕاستی پێت وایە مەرگیش وەک ژیان ئەوەندە پڕ لە تاڵی و سۆری بێ؟ بۆ وا بیر دەکەیەوە؟ کەچی دەزانی ئەتۆ نامری. بزەیەکی تاڵی هاتێ و کوتی، بێسوودە ماریا، ئەتۆ تا ئەوڕۆ ئەمنت بە ژیان هیوادار کردووە، چەند کارێکی باشە، وام دەزانی ڕۆژێک لە ڕۆژان دەتوانم بگەڕێمەوە کن هانسی. پێم وابوو دەتوانم ڕۆڵەکەم لە داوێنی خۆمدا پەروەردە بکەم، تا ئەویش وەک بابی سەرلێشێواو نەبێ. بەڵام ئێستا ئیدی دڵنیام، دڵنیام کە چەند سەعاتی دیکە زیاتر ناژیم، نازانم هانسی بێچارە چی بەسەر دێ. بەڵام ئێستا ئیدی دڵنیام، دڵنیام کە چەند سەعاتی دیکە زیاتر ناژیم، نازانم هانسی بێچارە چی بەسەر دێ. لە حاڵێکدا کوڵە گوڕوم دە ئەو چێدا مابوو کوتم، لە بارەی ویەوە دوودڵ مەبە، تا من زیندووم نایەڵم لە ژیانیدا کەموکووڕی هەبێ. ئەتۆ؟ ئاخ کە چەند بە ڕوحمی! لە حاڵێکدا کە فرمێسک بە تەواوی بە تەواوی بە سەر ڕوومەتمدا هاتبوونە خوارێ کوتم، نا وا مەڵێ، ئەوە ئەرکی منە، ئەمن دەبێ ئەو ئەرکەی بەڕێوە بەرم. بۆ دەبێ وا بکەی؟ کەچی ئەتۆ یەک ڕاهیبەی، ناتوانی هانسی لێرە لە کن خۆت ڕاگری. بەڵام ئەمن لە بەرەوی لێرە لێرە دەڕۆم. ئەو یادگاری هانسییە. یادگاری هانسی، ئەتۆ چۆن ئەمنت نەناسیوەتەوە، من ئریکام. ئریکا، ئەی خوایە، کەوایە تۆ، ئەتۆ لێرە چ دەکەی؟ دوای مردنی هانسی ئەمنیش نەمدەتوانی بۆ ژیانی ڕابڕدووم بگەڕێمەوە. ناڵاندی و کوتی ئریکا وەرە ئێرە، وەرە پەنا تەختی من دانیشە، دەستت وە من دە. ئەمن لە ژیانمدا زۆرم خراپە لەگەڵ تۆ کردووە، بەڵام چ بکەم ئەمنیش دەمویست مێردم هەبێ. ئەتۆ زۆرت چاکە لەگەڵ من کردووە. زۆر زۆر زۆرت هەوڵ دا ئەوی بگێڕێوە لای من بەڵام سەرکەوتوو نەبووی ئەوە تاوانی من بوو هیچ کەس بێجگە لە من تاوانبار نییە. هانز بنیادەمێکی جێگای ڕێز بوو بەڵام ئەمن قەت لەو مەبەستە تێنەدەگەیشتم. زۆرم خۆش دەویست، بەڵام کاتێک کە دەمدیت دووریم لێ دەکات، لە جیاتی ئەوەی هەوڵ بدەم بە ڕێگایەکی ئاقڵانەتردا بۆ لای خۆمی بگێڕمەوە، تێدەکۆشام ڕابردووی وەبیر بێنمەوە. تێدەکۆشام بە بە وەبیرهێنانەوەی ئەو شتانە تێی بگەیەنم کە بە من قەرزدارە. وام دەزانی بەو جۆرەی دەتوانم بیهێنمەوە ماڵێ، بەڵام بەو ئیشەی وردە وردە لە خۆم دوور خستەوە. ئەمن بنیادەمێکی بێچارەم. ئەتۆ لێم توڕە ئیریکا؟ دەستم کوشی و کوتم، ئای نا لەبەر چی؟ کەوابوو ئەمن دەتوانم بە خاترجەمی بمرم، چونکە هانسی من تەنیا نامێنێتەوە. ئەمن دڵنیام ئەتۆ بۆ وی لە دایک میهرەبانتر دەبی. هەر ئەو دەم بڕیارم دا لەگەڵ ئەوەڵی ڕۆژی لەگەڵ ئەوەڵی ڕۆژ لەگەڵ ئەوەڵی ڕۆژ هەڵاتێ لێرە دەڕۆم. بۆ ڕابواردنی ژیانی خۆم نەخشەیەکم نییە بەڵام نامەوێ قەت هانس کەم و کووڕی بێ دایک و بابی لە ژیاندا هەبێ. دەمەوێ کە ئەو بەختەوەر بێ. پێم پێی دەڵێم بابی پیاوێک بوو کە دەتوانی شانازی پێ بکا. بە خۆشحاڵیوە کوتم، کەوابوو ئریکا لە کلیسایە دەڕۆی؟ نازانی لەو ئیشەی چەند خۆشحاڵم. چاکت گوێ لێ بێ. ئەمن پیاوێکی تەنیا و ئازادم. ڕەنگە تێگەیشتبی کە خۆشم دەوێی. بۆ نابێ هانس دایکیشی هەبێ و بابیش؟ بە ناڕەحەتی پێکەنی و کوتی، ڕەنگە ئەگەر هانس هەردووکی هەبووبان باشتر بوو، بەڵام ئەوە ناگونجێ. ئەمن نامەوێ بۆ دنیای ئێوە بگەڕێمەوە و لە خۆشییەکانی بەشدار بم. نا دکتۆر، ئەمن دەمەوێ ژیانی خۆم لە پێناوی خۆشبەختی هانسی دانێم، نەک خۆشبەختی خۆم. بۆ ئریکا، بۆ نا؟ ئەتوو هێشتا زۆر جحێڵی. بۆ؟ بۆ ناتەوێ بەختەوەر بی؟ چاوە پڕ لە فرمێسکەکانی لە چاوم بڕی و کوتی، بەختەوەر بم؟ نا دکتۆر، ئیدی بۆ من بەختەوەری مانای نییە. کەسێک کە دەیتوانی بەختەوەرم کا ئیدی نەماوە. زۆر لە مێژە مردووە. دەستی بە سەری گرت و کوتی، ئاخ دیسان ئەو دەردە، ئەو ژانە سەرە بێ ئامانە، لەو کاتەیەوە کە هانز مردووە پێیەوە گرفتارم. ژانێکە لە سەرم ڕا دەست پێ دەکا و پاشان وردە وردە تەواوی بەدەنم دادەگرێ. هەر دەڵێی بە چەقۆیەکی تیژ هێدی هێدی لەشم زوێڵ زوێڵ دەکەن و لە ناو دەچێ. بە شێوەیەکی پاڕانەوە گوتم، ئەوە تەنیا تاوانی خۆتە، ئەتۆ دەتەوێ خۆت بگوژی. ڕەنگبێ هەق بە تۆ بێ، بەڵام بۆ دەتەوێ لەو بڕیارەی کە گرتوومە پەژیوانم کەیەوە؟ ئەگەر لە بیرت بێ جارێک پێم کوتی کە خۆشم دەوێی. بەداخەوە دکتۆر، منیش جارێکی بە تۆم کوتووە تێمەکۆشە لە ژیانتدا هۆگری هیچ شتێک بی. ئەگەر دەتەوێ بەختەوەر بی ئەو هەوڵەی مەدە. حەق بە تۆیە ئریکا، بەڵام زۆر لە مێژە ئەو هەستە لە دڵمدا ڕێگای کردووەتەوە. ئێستا ئیدی زۆر حەستەمە بمەوێ لەگەڵی بەش بە شەڕ بێم. بەڵام درەنگیش نەبووە. ڕاستی دکتۆر نازانم چ شتێک بۆتە هۆی ئەوە بۆتە هۆی ئەوە کە بەو شێوەیە لەگەڵ ئینگریدی بە گەرمی دەدوێی. تەنانەت هەوڵت داوە ئەو هەستەی لە دەروونیشیدا بەدی بێنی کە پێی وابێ خۆشت دەوێ و هەر بۆیەش دۆستایەتی دەکەی. ئەوە هەڵەیەک بوو. ڕەنگە پێت وابێ ئینگرید دڵی نییە و ناکرێ ڕۆژێک ئەوینێک لە دەروونیدا هەڵقوڵێ یا ڕەنگە بە ڕادەیەک لە ویستەکانی خۆتدا ڕۆچووبی کە ماوەی بیرکردنەوەت لە بارەی خەڵکی دیکەدا نەبووبێ. چەند ڕۆژێک لەمەوبەر ئینگرید لە لای من بوو، دانی بەوەی دا هێنا کە خۆشی دەوێی. ئەگەر بزانی لە ترسی ئەوەی نەکا دیدارەکانی تۆ لەگەڵ ئەو لەبەرە من بێ، چ ڕەنجێک دەکێشێ. ئەمن دەردی وی چاک دەزانم. هیچ پێم خۆش نەبوو کە ئینگرید قەت لەگەڵ ئەو هەستەی تۆ دا ئاشنا بێ. هیچ پێم خۆش نەبوو قەت ئەو پێشهاتەی بۆ پێش بێ، ئەمن لەو مەبەستەدا خۆم بە تاوانبار دەزانم. نامەوێ ببمە هۆی بەدبەختی وی. ئەمن بۆ خۆم داهاتوویەکم هەیە، واتە بۆ خۆم ناژیم تا بمەوێ لە بارەی ویست و هەستەکانمدا بیر بکەمەوە. ژیانی من لە خۆشبەختی خەڵکی دیکەدا کورت بۆتەوە و دەمەوێ خۆشبەختی ئەو کەسانە ببینم کە هەر یەکەی بە شێوەیەک بۆ من ئازیزن. نامەوێ ببینم ئەگەر ئەم ئەگەر نەمتوانیوە بەختەوەر بم بە هیچ جۆرێک لە بەدبەختی واندا هاوبەش بم. تێدەگەی دەڵێم چی؟ نەمدەزانی لە وەڵامیدا چ بڵێم. مەبەستی ئیریکای چ بوو؟ بە زەحمەت کوتم، دەزانم دەڵێی چی، بەڵام ئەمن دەتوانم چ بکەم؟ نەمدەزانی وا نازیرەکی، ئینگرید خۆشی دەوێی. ئینگرید خۆشی دەوێی، چۆن تا ئێستا ئەوەت نەزانیوە؟ ئاخر ئریکا ئەمن کە پێم کوتی خۆشم دەوێی. بە بێ تاقەتی کوتی، ئاخ دکتۆر دیسان ئەتۆ ئەو مەبەستەت هێناوە گۆڕێ. پێم گوتی کە ئیدی ئەمن هیچ لە بیری خۆمدا نیمە، واتە ناتوانم ببم. چەند مانگ لەمەوبەر لە بەرابەر خوای خۆمدا چۆکم دادا. بە گیان و دڵ لە ناخی دەروونمەوە سوێندم خوارد کە بۆ هەمیشە لەگەڵ خۆشیەکانی ژیانی خواحافیزی بکەم. ئەگەر لە کلیسایە دەڕۆم لەبەرئەوەی نییە کە سوێندەکەم شکاندوە. ئەمن بە تەنیایی و دوورە پەرێزی خۆم درێژە دەدەم، بەڵام لەگەڵ ئەوەش تێدا تێدەکۆشم هۆیەکانی بەختەوەری هانسی وەدەست بێنم. بەڵام ئینگرید ئازادە بۆ بەڵام ئینگرید ئازادە بۆ ناتەوێ زەماوەندی لەگەڵ بکەی؟ ڕاستیم پێ بڵێ ئریکا، ئەگەر داخوازەکەم ڕەت دەکەیەوە لەبەر ئینگریدیە یا لەبەر ئەو سوێندەی کە خواردووتە؟ ئایا دەتوانی بڵێی کە حەسڵەن خۆشت ناوێم؟ تکایە لەو مەبەستەی گەڕێ، چونکە ناتوانم وەڵامێکی ڕاستی بدەمەوە. ناتوانی یا ناتەوێ؟ وەڵام بدەوە ئریکا. نامەوێ دکتۆر، لەسەری مەڕۆ. بەڵام بەڵێن بدە ئینگریدی بەختەوەر بکەی. بەڵێن بدە لانی کەم با لە لایەن ئەوەوە خاترجەم بم. دەزانی کە تاوانی ناسیاری ئێوە لە ستۆی منە. ئیدی تابی تێکشکاندنی تێکشکانی ئەوم نییە. ماوەیەک بە دوودڵییەوە چاوی تێبڕیم. چاوم تێبڕی، ئاخ کە چەندم لە لا ئازیز بوو. پێم خۆش بوو بەختەوەر بێ، پێم خۆش نەبوو لە ژیانیدا قەت تووشی ئێش و ئازار بێ. پێم خۆش بوو تەنیا بۆ جارێکیش بێ پێکەنین و بزەی بە خۆشی و سەرکەوتنی لەسەر لێوەکان ببینم. دەستم گرت و گوتم ئریکا دەمەوێ ئیشێک بکەم کە تۆ ڕازی بی تەنیا ئەوە. دەستی لە نێو دەستم دا دەلەرزی. ئایا ئەوە بەڵگەی ئەوە ئەوە نەبوو کە خۆشی دەوێم؟ بە دەنگێکی بە گریانەوە کوتی کەوایە بەڵێن بدە. بەڵێن دەدەم ئریکا خاتر جەم بە، تێدەکۆشم بەختەوەری کەم، بەڵام ئەتۆ، ئەتۆ، دەتەوێ چ بکەی؟ ئەمن و هانس بە زوویی لەو شارە دەڕۆین، بەڵام ڕەنگە دوای چەند ساڵی دی بۆ دیتنی بەختەوەری ئێوە بگەڕێینەوە. بزەیەک دەموچاوی گەش کردبۆوە. هەوڵم دا منیش بزەیەکم بێتێ، بە دەنگێکی لەرزۆکەوە کوتم، ئێمە بە پەلە چاوەڕوانی ئەو ڕۆژەین ئریکا. ئیتر خۆشیتان ئاواتمانە.